نەفەرێکە بوو کە هەتاوکو پۆلی سێی ناوەندی بە هەلور و بەلور، هەروا بە تەخمینێکی گشتی دەرەچوو لە دەرسی ئینگلیزیا. واتە لە ئینگلیزی ئەوەنە خراپ بوو یا ئینگلیزیەکەی ئەوەنە باش نەبوو کە بتوانێ بزانێ ئەم ڕستەیە چییە، ئەم وشەیە، ئەم فرمانە چی بۆ ئەبێت، بەڵکو بە هەلور بەلور ئەوەی کە بە گۆترە شتێک هەڵەبژێری بەو جۆرە دەرچوو. بەڵام دوای متەوەستا، دوای ناوەندی، چووە خوێندنگەیەکی ئەهلی، قوتابخانێکی ئەهلی. لێوە بڕیاریە هەم دەرفەت دروست بوو، هەم بڕیاریە کە فێری زمانی ئینگلیزی و تورکی بێ بە باشی. 2 ساڵ دوای ئەوە دەستی کرد بە نووسینی هەندێک فەرهەنگ. ئەمە هەندێک لەو فەرهەنگ و لەو بەرهەمانن کە ئەیبینن. واتە لە ماوەیەکی کەما مرۆڤ ئەتوانێت هەندێک گۆڕانکاری لەسەر ژیانی خۆیان دروست بکات کە پێشتر لاچە تەوقعی نەکردبێت یاخود بەلایەن قورس بێ. سڵاوتان لەوێ خۆشەویستان، خۆشحاڵم لە خزمەتتانە بم لەم سەعاتەیە کەمتر یا زیاتر، تاوەکو بتوانین ئەو ئەزمونەی کە هەمانە دەربارەی فێربوون share ی بکەین و بیخێنە خزمەتتان. Screen ەکە دیارە بەلات دەرەکەوێت؟ بەڵێ. زۆر زۆر باشە. پێم خۆشە بە کورتی ئاماژە بکەین بەوەی کە لەم کاتێک کە لە بەردەستمانە باسی چیەکەن یاخود ناوەڕۆکی ئەم سیمینارەمان چییە بێت. بە کورتی بە پوختی باسی گرنگی زانست و فێربوونەکەین کە ئەمە شتێکی زۆر گرنگە. دواترە چینە سەرەوەی کە پرۆسەی فێربوون چۆنە یاخود چۆن فێربین، مێشک چۆن ئیشەکان، مێشک چۆن شت فێرە بێ. هەندێک زانیاری تایبەت دەربارەی بەهێزکردنی مێشکمان، ئەو شتانەی کە ڕێگرێ لە مێشک کە بە باشی کاری خۆی بکە یاخود فێر ببێ، هەروەها چۆن وا بکەین چالاکتر ببێ. دواتر چینە سەر چەند تەکنیکێک یاخود چەند ڕێگا و شێوازێک بۆ کاریگەرتربوون یا باشتر فێربوون یاخود فێربوونی کاریگەر چۆنە بێ و چۆن لە دوای پرۆسەی خوێندنگاوە یاخود مەکتەب و زانکۆ بەردەوامی لە فێربوون. هەروەها پێم خۆشە چەند دەقێکیش قسە بکەین، ڕاو سەرنجی ئێوە ژۆر بگرم لەسەرەوەی کە بۆچی ناکرێت لە دوای زانکۆ خوێندن ئیتر دەستبەرداری خوێندن و پرۆسەی فێربوون بین، یاخود بۆچی ناکرێت لەم سەردەمەیە تەنها پشت ببەستین بۆی کە من زانکۆم تاوا کردەیە، پەیمانگام تاوا کردەیە، خود دواناوەندیم تاوا کردو ئیتر خوێندن و فێربوون ڕاگرم. هەروەها چەند ئامرازێکی جیاواز و هەمەجۆر کە لەم سەردەمەیە لە بەردەستمانە بۆ فێربوون، بۆ خۆ بەهێزکردن، بۆ خۆ شارەزاکردن چین، باسیواناکەین. لە کۆتاییشە دەرفەتی هەنێک پرسیار و وەڵام و ئاڵوگۆڕکردنی بیر و بۆچوون ئەین. هەروەها جەختەکەینەوە سەر فێربوونی زمان لەم سەردەما چ گرنگێکی هەیە. وەک ئەزانن و ئەبینن تاریکیە، تاریکی شتێکە کە کەس حەزی لێ نییە، بەڵام ئەوەی کە ئێمە زۆر جار بیرمان ئەچێت تاریکی چییە، تاریکی بریتە لە نەزانین. هەر شتێک کە ئێمە نایزانین، معلوماتمان نییە دەربارەی، ئێمە لە تاریکی ئاژین. واتە هەتا عیلم، زانیاری و معلومات نەبێ دەربارەی شتێک، وەکوە چاوت نوقاو بێ، وەکوە هیچ معلومات نەبێ، وەکوە تۆ لە تاریکیە بژی، لە بەرچاوڕوونیە ناژیت. وابزانم یەکێکیش لەو حاڵەت زۆر ناخۆشانی کە مرۆڤ بەسەری ئەوەیە کە لە تاریکیا بژیت و بەرچاوی ڕوون نەبێ، هەم ترس و هەم دڵەڕاوکێ بۆ دروست بێت، چونکە نازانێت چی ئەقەومێ، نازانێت بەرەو کوێ ئەڕوا. بۆیە وتێکی جوان و شایستە ئەوەیە کە زانست ئەو شتەیە کە ڕووناکی ئەبەخشێ بە ژیانمان، مێشکمان ڕووناکەکاتەوە. پێم خۆشە چەند وتەی چەند ناودار و چەند کەسێکی بەتوانا لە جیهانە کە قسەیان کردو لەسەر زانین، لەسەر فێربوون بیخەمە بەرچای خۆم و ئێوەش، تاوەکو لە چەند گۆشەنیگایەکی جیاوازەوە، لە ڕوانگەی چەند کەسانێکی سەرکەوتوو، چەند کەسانێکی کاریگەرەوە لە جیهانە بڕوانینە پرۆسەی فێربوون، بڕوانینە پرۆسەی خۆڕۆشنبیرکردن. پێم خۆشە لەگەڵ ئەمانەشە ڕاوسەرنجی ئێوەش بزانم ئێوە. چۆن لە فێربوون ئەڕوانن، زانین، فێربوون چییە بەلاتانەوە، چۆنە بەلاتانەوە، یاخود نەزانین و کێشەکانی نەزانین چۆن ئەڕوانن، جا ئیتر لە ژیانی خۆتانا بەسەرتان هاتبێ یاخود وتەی کەسێکی ناودار هاتۆ بە گوێتان و لەبەرتانە. یەکێک لەو وتانەی کە لێرە زۆر سەرنج بڕاکێشە ئەوەیە کە ئازادی بە کۆتایی هاتنی نەزانی دەست پێکا، واتە مرۆڤ هەتا نەخوێنەوار بێ کەمتر ئازادی هەیە، ئازادیەکانی سنووردارترن. یەکێک لە مامۆستایان و زۆر کەسە سەرکەوتوەکانی بواری ئیدارە و بەڕێوەبردن لە جیهانە لە سەدەی ڕابردووە، کەسێکی بەتوانە ناوی پیتەر دڕەکەرە، وتەیەکی زۆر جوان هەیە ئەڵێ عیلم و مەعریفەت شتێکە کە ئەبێ پەرەی پێبی، بەردەوام گەشەی گەشە بکات، چۆن وەکو نەمام ڕووەک گەشە ئەکا گینا کۆتایی پێت، لە هەمان کاتا ئەبێ تەحەداش بکرێ، واتە ئەبێ هەندێ جار پێویستە کات تۆ هەنێ شت بخوێنیتەوە، هەنێ شت فێر ببی کە دژی ئەفکاری تۆیە، دژی بیر و بۆچوونەکانتە، دژی ئەو شتانەیە کە ئەیزانیت، تاوەکو بتوانیت دیوی ئەو دیوی مەعلوماتەکانیش بزانیت، واتە بێ ئاگا نەبی لە هەندێ شت کە ڕەنگە زۆر گرنگ بێت یاخود زەرر لێبێ ئەگەر نەیزانیت. ئەگەر وا نەکەین ئەفەوتێت ئەو زانیاری کە هەمانە. وتەیەکی جوانی کوفی عەنان کە سەرۆکی نەتەوە یەکگرتووەکان بوو یا ئەمینداری گشتی نەتەوە یەکگرتووەکان ئەڵێ زانست توانایە، هێزە، هەروەها ئەو پێداویستیەشە کە پێویستە هەر خێزانێک یا هەر کۆمەڵگایەک هەیبێ و دابینی بکە تاوەکو بتوانێت پێش بکەوێ و سەرکەوتوو بێ لە ژیانی خۆیان. وتێکی تری جوان ئەوەیە ئێمە زۆرێکمان حەزەکەین پارە زیا بکەین، چونکە هەمومان ئەیزانین هەتا پارە زیاتر بێ توانای ئەنجامدانی کۆمەڵە چالاکی زیاترە، شت زیاتر بکڕی، سەفەر زیاتر بکەی، خێر بکەی، یارمەتی خەڵک بەی. بەڵام هەن کە یەتە سەر زانست لاچۆ وا بیر نەکەینەوە. بۆیە گرنگە تێڕوانینمان بگۆڕین بەوەی کە هەتا زانست زیاتر بێت توانا و لێهاتنەکانی خۆشت زیاتر ئەکات. وتەیەکی جوان بۆ ئەم سەردەمە کە زۆر گرنگە ئەوەیە کە ئێمە لە زانیاری زۆرە ئەخنکێین، بەڵام لە کاتێکە لە برسێتیە، لە برسێتی مەعریفیا ژین. واتە لەم سەردەمەیە زانیاری، فاکت، داتا زۆر زۆر بووە، بەس مەعلوماتی زۆر گرنگ و بەجێ کە پێویستمانە ئێمە هێشتا بە پێی پێویست وەری ناگرین یان ناگەڕێین بەدوایە، بۆ ئێمە لە برسێتیە ماوینەتەوە. وەکوایە کەسێک کە زۆری برسی بێ خواردنێکی باش نیە لە بەردەستیا، بەڵام بەردەوام چکلێت و شیرینی هەیە لە بەردەستیا کە تێری ناکا، بەڵام زەرەریشی لێیە، واش هەستەکا کە تێر بۆ یاخود خواردنی خواردووە. سوقرات قسەیەکی جوانیە کە فەیلەسوفی گەورە ئەڵێ سەرەتای زانست لەوە دەست پێکا کە بێ اعتراف کە هیچ نازانیت، یاخود ئەگەر زۆریش زانی ئەبێ بگەیتەوە ئەو خاڵێک کە تۆ هێشتا لە سەرەتای دەریای زانست وەکو دەریایەک وە ئەگەر تۆ پەرداخێکیشی لە پڕ کردبێ هێشتا هیچ نییە لە چاو ئەو بڕە زۆرە کە ماوە بتانی دەستە پێ بگا یاخود شارەزا بیت و بیزانیت. پێم خۆشە پێشەوەی تێپەڕین لەسەر ئەمە بزانم کێ ڕاو سەرنجێکی هەیە، کێ وتەیەکی بەهێز کە لە ژیانیان ڕەنگی یاوەتە دەربارەی فێربوون، دەربارەی زانست، جا بیستوێتی وتەی خۆیەتی یاخود فکرێک و بیر و بۆچوونێک کە دەربارەی گرنگی زانست و مەعریفە لە ژیانە چییە؟ جا بە نووسین بیا بەشداریکردن بەدەنگ خۆشحاڵین. کە زانست گرنگە بەلایەوە؟ مامۆستا گیان عەفوت خوا سپاس دەکەم دەستێ خۆش بێ بۆ ڕوونکردنەوەکانێ، بەس شتێک قسەیەکی تریش هەیە سەر لەوانەیە دیوەکە تۆزێ سلبی بێ، بۆ ماڵێ جاری وا هیچ نەزانی باشتر لە زۆر بابەتە، چونکە کێشە بۆ دروست دەکات. تۆ لەم دێڕێ چۆنە ڕوانی؟ بەڵێ قسەیەکی زۆر جوانە، ئەوە لە وتێکی ئینگلیزیش هەیە هەمان شت، ئەڵێ ignorance is bliss، واتە نەزانی نیعمەتە، یا ئەڵێ نەزانم ڕەحەتی گیانم. ئەم قسەیە لەگەڵ ڕێزما قسەیەکە بۆ خۆدزینەوە، بۆ خۆپاراستن، بۆ. سەری خۆنەیەشاندن، ئەمە مستەوایەکی نزمە لە تواناداری مرۆڤ، لەوەی کە مرۆڤ شتی گەورەی پێ بکرێت، لەوەی کە مەسوولێت هەڵبگرێت، لەوەی کە کەس پرسیاری لێ نەکا. بەڵام ئەگەر مرۆڤ بیەوێ کاریگەر بێ، بیەوێ سەرکەوتوو بێ لە ژیانە، بیەوێ چاوی بکرێتەوە، بیەوێ ژیانێکی باش بژی خۆی، هەروەها لەوەش زیاتر بیەوێ یارمەتی خەڵک با ژیانێکی باش بژی، ئەوە هیچ ئیمکانی نییە ئیلا بە عیلم و مەعریفەتێکی زۆری هەبێ. واتە ignorance is bliss بەڕاستی قسێکی هەڵەیە و قسێکی خراپە، یعنی نەزانی قەت نیعمەت نەبووە. طبعا باسی حاڵەتێکی دەگمەن ناکەین کە کەسێک دەستگیر کراوە لە سجنایە بە زۆر تەعزیبی ئەیەن لەبەری کە معلوماتێک کەزانێ، ئەوە حاڵەتێکی ناتەبیعیە، ئەو قسەمان باسمان لەوە نییە، بەس باس لە ژیانی زۆربەی زۆری مرۆڤایەتیە. ئەو کەسێک کە علم و معرفەتی هەیە و طبعا بەکاریشی هێنێ زۆر جیاوازە لەوەی کە معلوماتی نییە، لەوەی کە معرفەتی نییە. جایتر تەمەشای کتێبە ئاسمانەکانەکەی باس ئەەکەن، تەمەشای ئەزموونی ژیانی خۆشمان ئەەکەیت بە جوانی ئەیبینی. ئێستش لە دنیا بیبینە ئەو وڵاتانی کە زۆر پێشکەوت لە ڕووی تەکنۆلۆژیا و دەسەڵاتەوە، ئەوانن کە لە تەکنۆلۆژیا و لە عیلمە زۆر پێشکەوتون. بەڵام دەست خۆش، پێم خۆش بۆ ئەو سەرنجت باس کرد. کێ تر قسەیەکی هەیە لەسەر ئەم بابەتە؟ دەستت خۆش بێ مامۆستا گیان، سپاس. بەڕای من زانست و فێربوون لە پارە بەنرخترە. چۆن لە پارە بەنرخترە؟ گەر کەسێک بێ بۆ نمونە فێری زانست و زانیاری بێ، بەڕای من ئەگەینێ بۆ بەدەستهێنانی پارە و خۆشگوزەرانی، یعنی هەم پارەکەت بەدەستێ بۆ هەم ئەوەیە کە ئیسفادەشت بۆ دەوروبەرەکە بێ. ئەمە ڕای خۆمە مامۆستا. دەست خۆش، زۆر تەواوە. خۆگەر بە پێوەرێکی مادیش بی پێویت، ئێستا دە دەوڵەمەندترین کەسانی جیهان ئەو کەسانن کە کەسانەکن زانین و skill یان هەیە، معلوماتیان هەیە. جا معلوماتیانە دەربارەی بەرهەمێک، وەکو وۆرن بەفێت کە کەسێکی زۆر سەرکەوتووە لە بازرگانی کردن و ئاڵوگۆڕی مڵک و خانوبەرەیە، بەڵام هەموو ڕۆژەکە خوێنێتەوە، لە ساڵەکە 50 کتێب تەواوە، کەواتە هەموو هەفتەیەک یانی خوێنێتەوە. یاخود کەسێک وەکو ئیلان ماسک، کەسێک وەکو جێف بێزۆس، ئەمانە کەسانێکی وەکو بیڵ گەیتس، ئەمانە فعلا نمونەی خوێندنەوە و خۆ پەرەپێدانن. لە هەمان کاتیشا ڕەنگیاوەتەوە لەسەر ژیانیان کە دەوڵەمەندترین کەسەکانی سەرزەمین لە ڕووی مادەوە. باسی لایەنەکانی تریان بەس باسی مادەکە یەکەین. من نەم دیوە و تەسەور ناکەم ئێوەش کەسێک بزانن کە بە توانای خۆی سەرکەوتنێکی گەورە لە ڕووی مادی، لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی ئاینی، لە ڕووی ڕۆحی، لە هەج ڕوویەکەوە بەدەستی هێنابێ ئیلا ئەگەر عیلمێکی زۆری نەبێت. من خۆم کەس شک نابم، باسیەوە ناکەم فلان کەس کوڕی فلان کەسە لە ڕێ ئەوە بۆ بە کەسێکی، ئەوە حساب نییە، ئەوە بەدەستی خۆی بەدەستی نێناوە. بەس ئەو کەسێک کە خۆی بەدەستی هێنێ و بە حەق لە پێشبڕکێکانە سەرکەوتووە بێ لە ژیانە، ئیلا کەسێک کە بە عیلم و معرفەتێکی زۆری هەبێ و جێبەجێیان کا بەکاری بێنێت. دەستان خۆش بێ. چۆن فێرەبین؟ لیۆناردۆ دیکاپریۆ کۆشش بە بێ ئارەزوو یادگە ئەشێوێنێت. لێناردۆ دیکاپریۆ نیە، لیۆناردۆ داڤنشیە. تەناویستم دیقەتێن یان نا. ئەڵێ فێربوون بەبێ ئەوەی کە ئامانجێکت هەبێ، خواستێکت هەبێ لە پشتیەوە، وەکو بڵێ مێشکت تێکە مێشکی ئەشێوێنێ، ئەم یەک و دومیش دواتریش خەزن نابێت لە مێشکا، لە مێشکا نامێنێتەوە. هەر بۆیە ئەگەر دیقەت بن زۆرێکمان لەوانەیە کە خوێندن دواناوەندی تەواوکەین یا تا ئەچینە زانکۆ، زۆرێک لەو شتانەی کە فێری بووین بیرمان چۆتەوە یاخود لە بیرمان نەماوە. کەس هیچ معلوماتێکی لایە بۆچی ئێمە شتمان بیرەچێتەوە، بۆچی شتێکی وا فێر نابین لە خوێندنگە و لە مەکتەبەکانە؟ ئەم سلایدێک ئێستا لەسەرەکەین، ئەم چەند دەقەیە قسەی لەسەرەکەین، بەشێکی گەورەی سیمینارەکەمانە. واتە لە هەموو سیمینارەکە دووسێ خاڵ فێر ببین وابزانم بەسمانن. یەکەمیان ئەم سلاید و سیمینارەیە، پێشتریش باسیەوەمان کرد کە زانست و فێربوون چەند گرنگە. ئەمەی ئێستایان زۆر گرنگە. دەم خۆش. خاتونێک کەڵە چووکە پەیوەندی بە واقعی ژیانی خۆمانەوە تەواو. لێرەیە من هۆکارێک باس بکەم کە بۆچی ئێمە ئەو هەموو شتەی فێرەبین دواتر هەموویان بیرەچێتەوە یاخود بۆ لە هەندێک شتی ترا سەرکەوتوو نابین لە ژیانە. ئەویش وەک لێرە ئەیبین نووسراوە بە بۆچی دەست پێ بکە. ئەمە ناونیشانی کتێبەکە Start with Why. کێشەیەک هەیە لە عەقڵی ئێمە وەکو مرۆڤ، ئەویش ئەوەیە کاتێک کە ئەڵێی من ئەمێ فێری زمان ببم، یەکسەر چەند کەسێکی دەوروبەرێ کۆمەڵە ڕێگات پێ ئەڵێ چۆن فێری زمان ببیت، how to learn a language، یعنی چۆنێتەکەت پێ ئەڵێ. کاتێک کە خزمێکت جگەرە ئەکێشێت تۆ یەکسەر پێی ئەڵێی چۆن تەرکی بکە. کەسێک نەخۆش یەکسەر پێ ئەڵێی چۆن چارەسەری نەخۆشەکەی بکە. کەسێک هەژارە تۆ فێرێکی چۆن خۆی دەوڵەمەند کە. واتە how باسیەکەین چۆن بیکەین. بەس ئەوەی کە گرنگە ئێمە پرسیارێک لەوە گرنگتر هەیە لە پێشەوە، ئەویش چییە؟ بۆ. واتە بۆچی ئەو شتە ئەکەین، بۆ ئەمانە ئەو فلان شتە بکەین. دڵنیام زۆرێکتان خەڵک ئەناسن یاخود خۆتان حەزتان کردو فێری زمان ببن. چەند کەس لە ئێوە حەزەکات یا چەند ساڵێکە لە مێشکاتی فێری زمانە ببێت؟ ئەی بۆچی فێر نەبوون؟ ئەمە وەڵامەکەی لێرە دەستانەکەوێت، لێرە دەستمانەکەوێت. لەبەرەوەی کە هۆکاری بەهێزمان نییە، نازانین بۆچی ئەمانە فێر ببین. ئەزانی چۆن فێر ببی، بەس ئەوە گرنگ نییە. لەوە گرنگتر ئەوەیە ئێ کەس ئەگەر بۆمان بنووسێ حەزەکا با من وەڵام نێمەوە، سی چرکەیەکەیان بەوەی کە بە نووسین یا بە دەنگ پێمان بڵێ ئەگەر چەند ساڵێک لە مێشکتا هەیە خۆت کەسێکی تر حەزەکات یا ویستێتی فێری زمان بێ، ئەی بۆچی فێر نەبووە؟ یا فێری هونەرێک ببێ، فێری لێخوڕینی سارە، بەستن و چنین، ژەنینی ئامێرێکی مۆسیقی. دەست خۆش بێ مامۆستا گیان. من ویستومە باش فێر بم، بەڵام هەنێ هۆکار هەبوو، یعنی ڕێگر بووە لەوەی کە فێر ببم. بەڕاستی ئەی جاری وا بۆ هۆکار هەبوو، یعنی نەمتوانی بەردەوام بم بەداخەوە. دەست خۆش. ئەوە وەڵامەکان و کۆمنتەکانە خوێنمەوە. یەکیان ئەڵێت ڕۆشتاخان ئەڵێ من فێر بووم چونکە ئامانجێکی گەورە بوو بەلامەوە. تەواوە، هەر هەمان ئەو قسەیە. یەکی تر لە پاڵنەر بۆ کاتم بۆ تەرخان نەکردو. تەواوە. سەبەبی سەرەکی ئەوەی کە ئێمە ناگەین بە ئامانجەکانمان، جا هەچ ئامانجێکە، لەبەرکردنی هەموو قورئانە، ڕۆشتنە بۆ وڵاتێکی تر، فێربوونی زمانێکە، دەوڵەمەند بوو، هەجێکێکە لەم شتانە، هۆکارێکی سەرەکی کە ئەکرێ بڵێین دایکی هەموو هۆکارەکانە ئەوەیە کە بەشی پێویست سەبەبمان نییە بووی، هۆکاری بەهێز نییە لە مێشکمانە بڵێن بۆچی ئەم شتە گرنگە بەلامانەوە، بۆ ئەمانە فێر ببین. ئەزمموی خۆم باسکەم، هەڵبەتە لەم سیمینارە کۆمەڵە جار باسی ئەزمموی خۆمەکەم، ئەویش لەوە نییە کە من کەسێکی جیاوازم یا مهمم یا زۆر سەرکەوتن بەدەستێنەوە، نەخێر، بەڵکوانێ ئەزمموی شکست خواردن ئەزمموی سەرکەوتش باسەکەم بۆی کە دەری خەم ئەمە شتێکە بە هەمومان ئەکرێ. بۆ نمونە لە 10-15 ساڵی ڕابردووە هەچ کەسێکی نزیک بمناسەیە جگەری کێشە، یەکسەر دەستمە کرد بۆی کە پێی بڵێم چۆن جگەرە تەرک بکە، شێوازەکانی تەرکردنی جگەرەم پێوت. بەس ئایا ئەمە سەرکەوتوو بوو؟ ئەتوانم بڵێم سەرکەوتوو نەبوو، تا ڕادێکی زۆر سەرکەوتوو نەبوو. ئەی ئێستا چیەکەم؟ ئێستا گەر کەسێک بزانم جگەر ئەکێشێ و بزانم ئامادە یاخود ئەیەوێ تەرکی بکە، ئەو وەختە چی پێڵم؟ لە جیاتی پێ بڵم چۆن جگەرە تەرک بکە، پێی ئەڵێم لیستێکم پێ بڵێ لەو سەبەبانەی کە بۆ ئەتەوێت تەرکی بکەی. کات خۆی گەرێکێ 20 تا لێی پرسیمە کاک ئەحسان چۆن فێری ئینگلیزی ببم، یەکسەر کۆمەڵە ڕێگا و شێوازم پێوت. ئێستا پێی ناڵێم ئەو ڕێگا و شێوازانە، ئێستا پێی ئەڵێم پێنج سەبەبی بەهێزم پێ بڵێ یا بینوسە بۆ ئەتێ فێری ئینگلیزی ببی. ئەگەر سەبەبی بەهێزت هەبێ بۆ فێربوونی زمان، بۆ بەدەستخستنی پارە، بۆ شەهادە، بۆ هەر شتێک، ئەوە احتیمال زۆر زیاترە ئەچی بەدوایە. ئەم سەبەبانە وەکو پاڵنەرێکی بەهێز وان، وەکو ئەو بەنزینەوان کە لەناو سیارەکەتا هەیە. سیارەش بەبێ بەنزین ناڕوا. باسی سیارەی بەنزینەکەن تەوان نەک سیارەی کارەبایی. لەبەر ئەوە ئێمە زۆر جار دەست ئەینە ئەنجامدانی شتەکە بەبێ ئەوەی سەبەبی بە قوتمان هەبێ لە پشتەوە، جا لەبەرەوەی کە خەڵکی تر ئەیکا یا لەبەرەوەی کە کەوتونتە ژێر فشاری دەوروبەرمان، دایک و باوکمان داوای کردووە، خۆشە بەلامانەوە دەست پێەکەین، بەس دوای ماوەیەک وازی لێنین. بۆ؟ چونکە ئەو بەنزینەی کە لە سەرەتاوە پێتە، لەبەرەوەی کە ئامۆزاکەت کردوێتی، لەبەرەوەی دراوسێکەتانێکە، لەبەرەوەی خۆشە. ئەوە بەنزینێکی کەمە، واتە سەبەبێکی بەهێز نییە بەردەوامیت پێ با. ئەی چی؟ ئەبێ سەبەبی بە قوتت هەبێ لە مێشکتا کە بڵێ من لەبەر 1، 2، 3، 4، 5 لەبەر ئەم سەبەبە زۆر گرنگانە من فێری زمانی ئینگلیزیە بم. ئەی ئەو هەموو سەبەبەت بۆ چییە؟ یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە فێربوونی زمان پرۆسەیەکی درێژخایەنە، ماندووت ئەکا، کاتی ئەوێ، وزەی ئەوێ. ئەگەر بەنزینی زۆرت پێ نەبێ وازی لێ ئەهێنی، تاقەت نامێنێ. بۆ نمونە ئەزمونێکی تری خۆمتان پێ بڵێم کە شکست خواردوو بووم تایە. 10، 15 ساڵ لە پێش ئێستا چوون بەشداریم کرد لەگەڵ پۆرزایەکم و برادێکمە بۆ یاری ئاسن، بۆ مەشق، بۆ چوون بۆ gym. 2، 3 جار چووم و ئیتر کۆتاییم پێێنا. بۆچی؟ چونکە سەبەبی بە قوت نەبوو لە پشتی ڕۆشتنەکەی منەوە بۆ gym. ئەی چییە بوو؟ پورزاکەمە ڕوا، برادەرەکەشمە ڕوا، خۆش هەمیش حەزەکەم وەڵا شتێکی خۆشە تۆزە ماسولکە و بەهێز بێ. ئەمە سەبەبێکی بە قوت نییە. بەڵام 2 ساڵ پێش ئێستا لەبەرێک کە زیاتر گرنگی ما بە تەندروستی خۆم، بیرم کردەوە من لەبەر 1، 2، 3، 4 لەبەر ئەم سەبەبانە پێویستم پێیەتی ماسولکەم زیاتر بێت، جەستەم بەهێزتر بێ. لەبەرەوە ئێستا جدیتر لە جاران ئەچم بۆ وەرزش و زیاترش لە جاران کاتی ئێمێ، زیاتر لە جاران خۆم هیلاک بکەم. دەست خۆش. کاک گۆڤار نووسێتی کە چوار زمان نزانێ و بەردەوامە، بەڵام هەنێ جار خەریکە گرنگ و دەبەرێک کە زەحمەت ئاڵەسە. دەست خۆش. لە میانەی بابەتەکەمانە وەڵامی هەنێک لەو پرسیارش ئەینەوە. بە کورتەکەی یەکێک لەو شتانی کە لەم سیمینارە و گەر فێری ببین ئەوەیە بتوانین سەبەب بدۆزینەوە بۆ ئەو شتانەی کە ئەمانەوێ بیکەین. ئەگەر سەبەبی بە قوت نییە لە پشتیەوە، بە گوێمەکەی وازی لێبێنە، مەچۆ بە دوای، ئەگینا کاتی خۆت وزە سەرف ئەکەیت، پارە سەرف ئەکەیت و ناشگەیت بە ئەنجام، ناشگەیت بە بەرهەم. قسەیەکی زۆر جوان لەسەر ئەمە ئەڵێ دوو لە شاخێکە بێت کە دوو لادێ لای ئەو شاخەیە ئەژین، یەکێکیان لە سەری بەشی سەرەوەی شاخەکە، ئەیترشیان لە بناری شاخەکە. ڕۆژێک جەماعەتی گوندەکەی سەرەوە، لادەکەی سەرەوە، یان مناڵێکی لادەکەی خوار ئەفرەنن. طبعا لادەکەی سەرەوە لە شاخێکی زۆر سەختا ئەژین و شوێنەکان زۆر ناخۆشە و خەڵک بە ئاسانی پێی ناگا. ئیتر لادەکەی خوارەوە پیاوەکان و گەنجە بە قوتەکانی کۆبنەوە علاساس بچن ئەو مناڵە بێنەوە ڕزگاری کەن. ئەکەونە ڕێگا، پلان دانن، بەرنامەدانن، سەرەکەون بە شاخە چەند سعاتێک ڕۆژێک، سەرنجام هیلاکە بن و ئەگەڕێنەوە خوارەوە، ئەکشێنەوە. کاتێک کە ئەکشێنەوە یەنە خوارەوە، لە دوورەوە ئافرەتەکە بینن یەتە خوارەوە و شتێکی بە تەنیشتەوە هەڵی گرتووە. تەسەور ناکەن باشە چۆن ئافرەتە توانێتی بەو شاخە سەختەیە لە لەم کوڕە بە توانا و گەنجانە بەرێتەوە پێش ئەمان بڕات و ئەسە یەتە خوارەوەش. کە نزیکە بێت تەمەشاکەن ئافرەتەکەی دایکی مناڵەکەیە و مناڵەکەشی پێیە. هەموان لێ پرسن باشە چۆن ئێمە پیاوین و ئێمە زۆر بەهێزین و ئێمە شاخوانین، ئێمە نەمانتوانی بۆ شاخا سەر بگەین لە لادێکە و مناڵەکەی تۆ بینەوە، تۆ چۆن خۆت توانیت بە تەنیا بچیتە سەرەوە مناڵەکە بێنیت و بیتەوە؟ لە وەڵامە ئیش پێیان ئەڵێ لەبەرێک کە مناڵی ئێوە نەبوو، مناڵی خۆم بوو. واتە سەبەبێکی زۆر بەقوەتە بۆ لای ئەم دایکە وای کردو بەو شاخە سەختەیە سەر بکەوێ، ئەو هەموو ناڕەحەتی و مجازەفەیە بکا، ژیانی خۆی بخاتە مەترسیەوە، دواتر لەو هەموو کوڕە گەنج و پیاوە بەتواناش بەرێتەوە پێش ئەوان بچێ مناڵەکە بێنێت و بگەڕێتەوە، لە کاتێکا پیاوەکان کۆڵیان نەوازیان هێنا. بۆ؟ چونکە پیاوەکان سەبەبی بە قوت نەبوو لە مێشکیانە. ئەڵێ مناڵێکی لادێکە دیار نەما و کەی گرنگە، بەس دایک چونکە سەبەبیش زۆر زۆر بەقوتیە، ئەمە وای کردووە هێز و بوێریەکی زۆر زۆری ئاەتێ زاڵە بەسەر هەموو کۆسپەکانە. هەر بۆیە لەمە دوا وەکو پێشنیار ئەوە ئەڵێم هەچ پرۆزەیەک هەچ پرۆژەیەک دەستی ئەیتێ با سەبەبی بە قوتت هەیە لە پشتیە، ئەگینا وازی لێنێ، ئەگینا ئەنجامی نایت. یەک نمونەی سادە کە تەسەورەکەم زۆرێکتان سە کاتی ڕەمەزانە، تەسەورەکەم زۆرێکتان بە ڕۆژوو بن. ڕۆژوو شتێکی ئاسان نییە و شتێکی خۆشیش نییە. ئەی بۆچی بە ڕۆژوە بن؟ چونکە سەبەبی بە قوتە هەیە لە مێشکتا، چونکە ئەڵێ من خوایەکی گەورە کە منی دروست کردو و قەرزارباری ئەوم داوای لێ کردوم، سەبەبەکە گەورەیە. بەڵام هەمان شت وەرە بۆ سەبەبی تر بیکە بە ئاسانی خەڵک ناتوانێت پارێز بکە. بەڵام بۆ ڕۆژوو گرتن 15 سعات 20 سعات خەڵک دەتوانێت خۆی بگرێتەوە لە خواردن و خواردنەوە. چینە سەروی کە چۆن فێرەبین. مێشک بە گشتی لە دوو حاڵەتایە. زۆربەی پرۆسەی فێربوون لە مێشکا جێگیرە بێت، لە مێشکا ڕوئەیە، واتە مێشکی ئێمە، مۆخی ئێمە ئەو زانیارانە وەرەگرێ و خەزنی ئەکات. مێشکش لە دوو حاڵەتە. حاڵەتی یەکەمیان حاڵەتێکی focused ە، چڕ و تەرکیزە، واتە تەرکیزی کردۆتە سەر بابەتێک و مێشکی بە تەواوەتی لایەتی. هەروکو ئێستا من چۆن قساکەم، مێشکم بە تەواوەتی لای ئێوەیە، مێشکم لای بابەتەکەیە و بیرەکەمە لەوەی کە چی بڵێم، چ نمونەیەک بێنمەوە، ئەمە کامل تەرکیزە. یاخود کاتێک کە تازە دەسەکەی بە فێربوونی سیارە لێخوڕین تەرکیزی تەواوت هەیە. بەڵام مێشک حاڵەتێکی تریشی هەیە، حاڵەتێکی diffuse ی پێتر یاخود پەرت و بڵاو، واتە حاڵەتێکە داڵغە لێیە، حاڵەتێکە زۆر تەرکیزی نییە، واتە وەکو بڵێ لە حاڵەتی پشووایە. چۆن لە مەکتەبە مامۆستا پێتەڵە پشوو بە وریابە، حاڵەتی تەرکیز حاڵەتی وریاکەیە، حاڵەتی diffuse مێشک پەرچی و بڵاویەکەیە، واتە حاڵەتی پشووەکەیە. کاتێک کە مرۆڤ ئێمە ئەمانە شت فێر ببین، ئەمە نمونەی ئەو یاری هێنراوەتەوە، گەر نازانم ئەو یاریتان کردبێت یان نا، ئەوەی کە تۆپێکە زەختی لێکەیت فڕێ ئەیتەنا ئەو ساحەیەوە بەر ئەو ڕێگرانە ئەکەوێ و سەرەنجام یەتەوە خوارەوە یا خاڵێک تۆمارەکەی. کاتێک کە مێشکت تەرکیزی هەیە ئەو ڕێگرانەی بەردەمی زۆرە، واتە ئەو زانیارەنی کە ئەتەوێ بە ڕێگایەکی دیاریکراوە ئەڕوا تا ئەگاتە نەتیجەکەی خۆی، تا ئەگاتە ئەنجامەکەی خۆی. ڕێگر لە بەردەمیا زۆرە، بۆ چکە تەرکیزت کردووە. بەس حاڵەتەکەی تری مێشک کە حاڵەتی پشودانە، حاڵەتی ناتەرکیزکردنە، ڕێگرەکان لە بەردەمیا کەمترە. ئەگەر ئەو تۆپە هەڵبیت زیاتر و بە ئاسانتر ئەسوڕێتەوە بەبێ ئەوەی بەر یەکێک لەو ڕێگرانە بکەوێت، بەر یەکێک لەو بەربەستانە بکەوێت. ئەی ئەمە چۆنە لەسەر فێربوون یا چ پەیوەندێکی بە فێربوونی ئێمەوە؟ لێرە تۆزە بۆمان دەرەکەوێت. mode ی تەرکیز، حاڵەتی تەرکیزکردن ئەوەیە کە تۆ ئامانجدارانە خەریکی شتێکی، ئامانجداران تێ قسە بکەیت، فێری شتێ ببی، ئەتەوێت گوێ لە مامۆستایەک بگریت و مێشکت لابردووە لەو شتانێک کە مەشغوڵ تەکا، سەرقاڵ تەکا، چ مۆبایل چ تەلەفیزۆنی هەر شتێکی تر. سێ چوار پارچەی مێشکیش بەکارێنێ، واتە چوار بۆ حەوت بەش کە ئێمە مێشکی ئێمە چوار بۆ شەش سنووق یا بۆشایی هەیە کە حاڵەتی ئاسایی لە کاتی کارا بەکاریان هێنین، ئەوە بەکارهێنە. حاڵەتێکی تر یا تایبەتمەندێکی mode ی تەرکیز ئەوەیە کە بە دوای ئەو شتانە ئەگەڕێت کە ئێمە پێشتر پیا ڕۆشتون و ئەیزانین. هەروەکو تۆ چۆن کاتێ ئەچیتەوە ماڵەوە بە پێ بڕۆ یا بە سارە، عادەتەن بەو ڕێگانە ئەڕۆیتەوە کە پێشتر پیا ڕۆشتووی. مێشکی مرۆڤیش حەزی لەوە نییە ڕێگای تازە بدۆزێتەوە، حەزەکا پێشتر چ شتێکت بیستووە، چ شتێکت کردووە، هەمان شت بکا. هەر بۆیە کاتێک کە یەکێ پرسیارێکی لێکا، گەر پێشتر بیستبێتێ، پێشەوەی گوێ بگری لەوەی کە پرسیارەکەی تەواو بێت، تۆ یەکسەر وەڵامی ئەیتەوە. بۆ؟ چونکە ڕێگاکە لە مێشکدا دیارە، یەکسەر ئەو گەیەنێ بە نەتیجەکە. نمونەی حاڵەتی تەرکیز وەکو چی؟ وەکو یەکێ مامۆستا داوا لێکا دوو کەڕە دووە کاتە چەند، شەش کەڕە شەش کاتە چەند، یەکسەر تەرکیزەکەیت و نەتیجەکەشی دیارە ئەیزانیت. یاخود کاتێ داوات لێکەم بۆ نمونە وشەیەکی هاوواتان بۆ بدۆزەرەوە بۆ ئاورنگ یا بۆ شەونم، ئەگەڕێی بیرەکەیتەوە مێشک دیارە بە چ ڕێگایەکە ڕۆتە ئەگا بەو نیشن ناونیشان، یا داوای ناونیشانی ماڵێک لێ بکەم، یاخود ڕستەیەکت پێ بڵێم بە کوردی و بڵێم ئینگلیزەکەیم پێ بڵێ، ئەمە لەو حاڵەتە کە مێشک تەرکیزی هەیە، حاڵەتی وریابە. بەڵام ئێمە بێ بزانین کە فێربوونی مرۆڤ تەنها لەو حاڵەتایە نییە کە حاڵەتی تەرکیزە لە پۆلە، ئەی بەڵکو لە حاڵەتی پشودانیشە مێشک فێر ئەبێ. چۆن؟ مێشک پێویستی بە حاڵەتێکە کە تەرکیزی نەبێ، واتە لە حاڵەتی پشودانە بێ. ئەو کاتانەیە کە تەرکیز نییە، ئەو کاتێک کە ئەخەوی مێشک لە حاڵەتی پشودانە، لە حاڵەتی تەرکیزانە. کاتێ تەمرینەکەی، کاتە سارە لێخورت و داڵغەت ئەڕوا، کاتە پیاسە ئەکەی لە ناو پارکێکا لە شوێنەکە، یاخود کاتێ ئیشی ماڵەوەکەیت. بۆ زۆربەی کچان و ژنان کە لە ماڵ و ئیش ئەکەن، چونکە پێشتر چەند جارە زۆر کردویانە، ئێستا پێویستیان بە تەرکیز نییە، هەروە. ئەنجامیان و مێشکیشیان تەرکیز نەکردۆتە سەری. هەمان شێو بۆ من، چکە ساڵانێکی زۆرە سارە لێخڕم، ئێستا کە سارە لێخڕم تەرکیزم لەسەری نییە، بەڵکو لە حاڵەتی پشودانە مێشکم. ئەم حاڵەتی پشودانە گرنگەکەی بۆ چییە؟ گرنگی حاڵەتی پشودان لەوایە کە یارمەتیمانەیە بیرۆکەی تازە بێ بە مێشکمانە، داهێنانی تازە بێ بە مێشکمانە، شتی تازە بدۆزینەوە. واتە یارمەتیمانە لە وێنە گشتەکە تێبگەین. لە حاڵەتی تەرکیزا chapter ە دوو chapter ە خوێن تۆ لە کتێبێ بە زۆر لی تێناگەی، دواتر چی ئیسراحەتەکەیت مێشکی خۆی ئەمانە گرێ ئەیاتەوە، ئەیان بەستێتەوە بەیەکەوە، ئەنجا لێی تێگەی. هەر بۆیە لەواچە بیستبێتان کە هەندێک لە داهێنانکارەکان، یەکی لەواناسم گالیلۆیە، کاتە کە خۆیش تۆ فکرێک و داهێنان و ئیبداعێکی بۆ هاتووە. بۆ؟ چونکە ئەمە کاتی پشوودانی مێشکە. کاتی پشوودان کە تەرکیز ناکەی، مێشک هەوڵ ئەسێ بە بەستنەوەی کۆمەڵە زانیاری بێکەوە، ئینجا داهێنانێک ئیبداعێک تایەتێ. پێم خۆشە گەر کەسێکتان ئەزموونە تەجروبەیەکی هەیە لەوەیە کە لە حاڵەتێکی هێمنی و ئارامیە فکرەیەکی جوان، قسەیەکی بەقوەت، شیعرێکی بۆ هاتووە، یا پێمان بڵێ یاخود بینوسێ. ئەمە دەریخات کە ئێمە بۆ فێربوون ئەبێت تەرکیزکەینە سەر هەردوو حاڵەتەکە، واتە هەردوو حاڵەتەکە گرنگە. بەداخەوە هەندێ جار وەکو دایک و باوک یا وەکو مامۆستا ئێمە هەڵە ئەکەین، وا ئەزانین تەنها حاڵەتی فێربوون حاڵەتی تەرکیزەکەیە، کە ئەمە ڕاست نییە. بۆ؟ چونکە مێشک تەرکیزەکە ماوەیەکی زۆر دوا پێویستی بە پشووە، کە پشووە نییە بەڵێ پاڵ ئاەت و ئەخەوێ، نە، بەڵکو ئەم خاڵانی کە فێری بووە لە حاڵەتی پشوودانە بە تەقەڵێک بە دەزوویەک ئەیان بەسێتەوە بەیەکەوە. هەڵبەتە ئەوانەی بایۆلۆجیتان خوێندووە یا شارەزاییتان هەیە پێوترە synapses، پێوترە link، ئەمانە dendrite ی پێوترێ، لق و پۆپەکانی خانەکانی مێشک ئەبەسترێنەوە بەیەکەوە، ئەوختە جوانتر لە وێنە گشتەکە تێگەی. هەر بۆیە ئاسایی بێ بەلاتانەوە، بەلای تەلەبەشەوە، کە ئەگەر نیو سەعات خوێندیەوە بە جدی، 5 دەقە 10 دەقە پشوو بە، ئەو 5 دەقە 2 دەقە یارمەتیە لە چەسپاندنی زانیارەکان، هەروەها دۆزینەوەی ڕێگای تازە بۆ لێ تێگەشتن. تەواوە ئەوەی کە شێنەخان نووسیوێتی فێربوون بریتە لە تەرکیز و درک و بیرکردنەوە، ڕاستە. تەرکیزەکە و حاڵەتی focus ەکەیە، ئەبێ ماوەک تەرکیزەکەینە سەر شتێک کە تا فێرەبین، دواتر we let go، دواتر پشوو ئەین بە مێشکمان، جایتر لە چی پیاسە ئەکەی، خەریک شتێکی خۆشەوی، مێشکەوەری ئیشەکا لەسەری، پەیوەندی باشترە دۆزێتەوە لە نێوان زانیارەکانە. بەس مامۆستا تخوا عەفو یەک ملاحەزەمە بوو بۆ من کاتێ من بیرمە لە پۆلی شەش بووم، یعنی سێ ڕۆژیانیان بۆ ئیمتیحانیان بۆ سەعیکین، کەچی هەر ڕۆژی لەوان دە لاپەڕەم کردایە، کەچی ئەو ڕۆژەی کە بۆ من چەند سەعاتێکی مابوو بۆ ئیمتیحانەکە سێرەکەی نادەم چ لاپەڕەم تەواو کرد. هۆکار چی؟ ینی بە چەند ڕۆژە هیچ نەم کردو، بەس بۆ چەند سەعاتەکەمەی کە ماوە بۆ ئیمتیحانەکە پێ 6 سەعاتم بەدەستەوە ما 20 پەڕم تەواو کرد، کەچی چەند ڕۆژم لەبەردەما بوو نەمەتوانی ئەو بڕە زۆرەکەم کە نزیکە بوومە لە ئیمتیحانەکەم. بۆ چ لە کوێ دێبێتەوە قسەی؟ دەست خۆش. پێشێ من وەڵام بەم، سام خۆت وەڵامەکەی زانیت یا کەسێک ترتانە وەڵام باتەوە؟ هەستەکەم لەبەرەوە بۆ هۆکارێکی بێزە نەبووە، پاروتوتە دوایی ئەیکەم دوایی ئەیکەم، بەڵام کە کاتەکە نزیکە بێتەوە شپرزا بوویتە ترساوی تر دەستی یاوەتە. دەم خۆش. شتێکی تری بیرهێناوە، هەڵبەتە بەشێکی وەڵامەکە لە چەند slide ێکی داهاتووە کە باسی شت دواخستنەکەین، procrastination، شت دواخستن. ئەمە یەکێکە لە بابەتەکان کە ئێمە تووشمانە بێ لە کاتی پرۆسەی فێربوونە و گرنگیشە جوان لی تێبگەین. ئەمە یەک. دووەم شتێکی تر ئەمان پەیوەندی بە ئیرادە، بە ئیدارە و بەڕێوەبردنی کاتەوە هەیە. یاسایەکەی ئەڵێ task، کار و چالاکی کە تۆ ئەنجامی بێ وەکو ئیسفنج وایە، چەند کاتی بیتی ئەوەنە گەورە ئەوێ، چەند کاتی کەمتریشی بیتە بچووکە بێتەوە. یعنی ئەوەی کە لە جەنابەت پێش ئیمتیحان بە هەفتەیەک ڕۆژی دە لاپەڕە زیاتر تاقەت نییە بیکەی، بۆ؟ چونکە تۆ داتناوە بەس دە لاپەڕە بکەی، ئەیش بەس دە لاپەڕەت بۆ ئەکا. واتە تۆ سنوقێکی دیات ئیسفنجەکەت بەس بەقەدەر دە لاپەڕە گەورە کردووە، کاتی بەس بەشی دە لاپەڕەی ئەیتێ. بەڵام کاتێک کە یەتە سەر ڕۆژی پێش ئیمتیحان لە مێشک خۆتا داتناوە ئەڵێی من ئەبێت فەرزە ئەبێت چ لاپەڕە بکەم، واتە ئەڵێ ئەبێت کا ئیشێکی زۆر لە کاتێکی کەما بکەم و مێشکیشت ئەیکا. مێشکی ئێمە شتێکی. معجزە ئاسایە، ئامڕاز و ئامێرێکی زۆر بەهێزە، تەبعەن هەنێ مشکیلەشی هەیە، ئازا ئەوەی عاقڵ ئەوەیە کە مشکلەکانی مێشکیش بدۆزێتەوە، چونکە مێشک توانایەکی زۆر بەهێزی لە ئەنجامدانی کار و چالاکیە، وەکو پێم وتی ئەتوانێت لە ڕۆژێکە کتێبێک تەواو بکا، ئەشتوانێت لە مانگیشە تەواوی نەکات هێشتا. ئەمەیان بەدەست خۆمانە چەند ئەیکشێنین، وەکو ئیسفنج چەند کاتی بیتە ئیش ئەوەنە ئەکشێ. بەڵام ئەگەر فشاری لێ بکەی ئەتوانێت لێک ڕۆژە تەواوی بکە. من خۆم بیرمێت کە کاتی خۆی 15 ساڵ پێش ویستمە قورئان تەواو بکەم بیخوێنمەوە بە 40 ڕۆژ تەواوم نەکردوم، بەڵام پێشبڕکێ گاتە پێشەوە لە یەک ڕۆژە هەموویم خوێندەوە. ئەخواردوکەر من بووم، هەر مێشکی منیش بوو، بەڵام مێشک ئەو توانای هەیە، بەس ئەگەر تۆ فشاری لێ نەکەیت ئەو حەزەکات دوای خێت، حەزەکە پەلە چییە قەیچەکە بیخەرە دواتر. ئەجا ئێستا باسی هەر بۆیە کاتێک کە هەر چالاکیەکتان هەبوو کاتێکی بۆ دیاری بکە، بڵێ من لە مای ئەوەنەیە تەواوی ئەەکەم، ئەگینا زۆرترین کات ئەبا، زۆرترین کات بەکارێنێ. ئەمە سروشتی مرۆڤ وایە، سروشتی مێشکی مرۆڤ وایە. مێشک گوتمان ئامێرێکی زۆر بەهێزە، یەکێ لە مشکلەکانیشیە مێشک ئەشتوانە بمان خەڵەتێنێ، توانای خۆ خەڵەتاندنی هەیە. هەر بۆیە هەنێ کەسە بینی کۆمەڵ ئەفکاری سەقەت و پەقەتێ، کۆمەڵێ دین و بیر و باوەڕی زۆر سەیر و سەمەری هەیە. بۆ؟ چونکە مێشکی ئەگەڕێ بە دوای ئەو بەڵگانەیە کە تەئیدی قسەکەی ئەمەکە، بەڵگەکانی تر نابینێ، کوێرە لە ئاستی بەڵگەکانی ترە. کەواتە گرنگە مرۆڤ ئاگای لە مێشکی خۆی بێ، بەردەوام شتی تازەی پێ بڵێ، لە هەمان کاتا تەحەداشی بکات. ئەگەر گوێتان لە یەکێ لە قسەکانی پیتەر درەکەر بوو، توانە بێ هەنێ زانیاری بخوێنیتەوە کە دژی ئەفکارەکانی تۆیە، بۆی بزانی نەخەڵەتاییە مێشکت نەیخەڵەتاندویت. دەستان خۆش بێ. بینە سەر یادگە یاخود زاکیرە، ئایا ئەم چ ڕۆڵێکی هەیە، چ ئیشێکی هەیە لە پرۆسەی فێربوونە؟ وەکو خۆتان ئەزانن یادگە دوو بەشە یا سێ بەشمان هەیە لە مێشکی ئێمە. یەکەمیان یادگەی کورتخان، زاکیرەی کورتخان. زاکیرەی کورتخان ئەو زاکیرەیە کە تۆ وەکو تەلەبە لە پۆلا دانیشتویت، مامۆستا بابەتێکە بۆ باسەکە هەتا کۆتایی دەرسەکە لە مێشکدا هەنێ معلوماتەکان، بەس لە دەرسەکە هاتیتە دەرەوە بەشێکی زۆری ڕۆشتووە. هەروەکو چۆن ئەم سیمینارێک ئێستا باسەکەین، زۆرە لە معلوماتەکان کە لە ئەوڵە باسمان کرد لە مێشکتانە ماوە، بەس دوای نیو سەعات سەعاتێ ئەڕوا کۆتایی پێت. ئەمە پێوترێ زاکیرەی کورتخایەن یاخود یادگەی کورتخایەن، short term memory. پێشتر بیر و ڕاوا بوو کە مێشکی مرۆڤ حەوت سنووقی هەیە بۆ زاکیرەی کورتخایەنی، یعنی مەجالی هەڵگرتنی حەو معلوماتی هەیە. بەڵام ئێستا دەرکەوتووە نەخێر بەداخۆ ئێمە تواناکەمان کەمترە لەوە، هەڵگرت مەجالی چوار بۆشایی هەیە لە مێشکمانە لە زاکیرەی کورتخایەنە، واتە لە یەک کاتە ئەتوانی نزیکەی چوار بۆ پێنج معلومات یا بابەت یا شتی جیاواز لە مێشکی خۆتا هەڵبگری. ڕوونە قسەکە؟ نمونێکی خۆم پێتان بڵم لەسەرەمە، من هەفتەی جارە presentation ێکم هەیە یا بۆ ئەم presentation ێک ئێستا خۆم ئامادە کردووە، یعنی هەنێشتە خوێنمەوە تێبینی نانووسم یاخود چەند جار دووبارەی ناکەمە تا بچێتە زاکیرەی درێژخانمەوە، ئەڵم دێو ئاسانە دوایی لە سیمنارەکە باسەکەم. بەڵام وەکوتمان مێشک توانای هەڵگرتنی سێ چوار شتی هەیە، تۆ بە یەک دەست ئەتوانی سێ چوار پرتەقاڵ هەڵگری یا سێ چوار سێوەگە زیاتر هەڵناگیرێ ئەکەون. دوایی ئێمە سیمنارەکە تەماشاکە هەموو بابەتەم بیر چۆتەوە. بۆ؟ چونکە مێشک توانای نییە ئەو هەموو زانست زانیاریە لە زاکیرەی کورتخانە هەڵگرێ. ئەمە زاکیرەی کورتخایەن. زاک ئەگەر چەند جارێک ئەم معلوماتەمان هێنا، دووبارەمان کردەوە، وتمانەوە، نووسیمانەوە، تەمرینمان لەسەر کرد لە چەند ڕۆژێکی جیاوازە، مێشک ئەڵێ چی؟ ئەڵێ ئەم بابەتە گرنگە، لەبەرەوە پێویست ناکە ئا لێرە هەڵی گرم، پێویستەکە هەڵی گرم، بەس پێویست ناکە لێرە بێ، ئەیخەمە شوێنێکی ترەوە، ئەیخەمە مەخزەنەوە، ئەیخەمە گەنجینەوە. ئەمەیان پێوترە زاکیرەی درێژخایەن. ئەوانەتان کە خواردن دروستەکەن، ئەوەشتان کە لە ماڵاشی ئەیزانێت کە هەموو ماڵێک بەشی چەند ڕۆژە خواردنی هەیە، بەس هەموو خواردنەکان بە تایبەتی کە لێنەنراوە لەسەر تەباخەکە دانانرێ. تەباخەکە چەند قاپێک یا یەک دوو مەنجەڵی لەسەر دانێت و تەواو. ئەگەر خواردنەکە زۆر بوو یا کە لە ئەچن لە سوپەرمارکێت خواردن ئەهێنیت ئەیکڕی، ئەیبەن بۆ کوێ دانێن؟ یا ئێوە کەس خواردن ناخۆن؟ ئەیبن بۆ مەخزن مامۆستا. ئەبێ بۆ مەخزن دانێ. یا مەخزن واتە زاکری درێژخایەن. بەڵام بۆ ئەوەی بچێتە درێژخایەن ئەبێ چی بکەین؟ ئەبێ چەند جارە دووبارەی کەینەوە. ئەنجا مێشک تێکە ئا ئەم مەوزوعە گرنگە، ئەمە پێویستمان پێێت، ئەمە ئیشمان پێ دوایی بەکارێنە. لەبەرە بیبە مەخزەنەکە هەڵیگرە با نەفەوتێ. بەس ئەگەر لەسەر مەخزەن نەبوو لەسەر تەواخەکە دانا برنجەکە و لێش نراوە زوو خراپە بێ بێ فڕێ بدرێ. هەر بۆیە ئەم سیمینارەی کە ئێستا باسیەکەین ئەگەر دوای تەواوبوونی سیمینارەکە مڕاجعەی نەکەنەوە هەر لە ماوەی 24 ساعتە 50% مەعلوماتەکان ئەڕوا. دوو بەیانی سێ بەیانی تا حەوت ڕۆژ 80% بۆ 90 تا لە دوای مانگێک 97% مەعلوماتەکان ڕۆشتوو ئەفەوتێ. کەواتە ئێمە زاکرەی کورتخایەنمان هەیە چەند جارێ دووبارە کێت و تەمرین بکەی پشوو بەی ئەچێتە زاکرەی درێژخایەنەوە. بۆ نمونە ناوی خۆت، ژمارەکان، ئەو وشە کوردیانەی کە بەکارێن ئەوانە هەمووی لە زاکرەی درێژخایەنە، بۆیە بیری ناچێتەوە. بەس ئەم مەعلوماتانەی ئیمڕۆ باسەکەین لە زاکرەی کورتخایەنە، دوای سەعاتێ دوای دوو سێ ڕۆژ هەمووی بیرتەچێتەوە مەگەر تەمرین لەسەر کەن. زاکرەیەکی ترمانە پێترێ یادگەی کار، واتە working memory، ئەویش ئەوەیە کە چەند مێشکت سافە مەجالی ئیبداع و بیرکردنەوەی هەیە. هەروەکو چۆن لە موبەقا ئیش ئەکرێ باش وایە سەر مەخسەلەکە یا کەوانتەرەکە یا تەباخەکە بۆش بێ بەتاڵ بێ بۆی بتوانیت میوە و سەوزە و گۆشت و خواردنەکان حازر کەیت ئەگینا ئیشی تیا ناکرێ. زۆر جار مێشکی ئێمە چونکە جەنجاڵە بە کۆمەڵە شتەوە لەبەرەوە ئیبداع ناکەین، لەبەرەوە مێشکیشمان هیلاکە شتیش فێر نابین. بۆیە زۆر گرنگە ئینسان مێشکی بەتاڵکە. کاڵی مێشکی بەتاڵکەی واتە یادگەی کارکردنەکە، واتە working memory بەتاڵکەی. پرسیارە کراوە ئایا مناڵی ئۆتیزم یادگەی کەمترە لە چوارە یان نا؟ ڕاستەکەی نازانم، بەس تەسەورەکەم کەمتر بێت. ئەوان کێشێکی تەرکیزیان هەیە لەوانە، ببورە نایزانم. بەس ئێمە ومانان وەکوتم پێویستمان پێێتی مێشکی یادگەی کارکردنەکە زاکرەی working memory مان بەتاڵ بێ، هەتا بەتاڵ بێ باشترە. ئەوانەتان کە لە وەرشەیە ئیشتان کردو لە وەرشەیە مێزێک هەیە بڕبەنی لەسرە، مقەستی لەسرە، مشاری لەسرە، بەس مێزەکە باش وایە بەتاڵ بێ، ئەگینا زۆر پرۆژەت پێ ناکرێ. ئەوەی وێنە ئەکێشە مێزی وێنە کێشانەکە بێ بەتاڵ بێ، ئەگینا شتی باشت پێ ناکرێ. هەتا جەنجاڵی و قەرەباڵغی زیاتر بێ کەمتر ئیبداعەکەیت، زووتریش هیلاکەبی. تاوان بۆ نەخۆشیش باش نییە. یەک نمونانە لەسەرەوەتان پێ بڵم، بۆ نمونە من چەند کتێبێکم وەرگرتو لە کتێبخانە ئەمێ بیبەمەوە، قەرزاری چەند کەسێکم قەرزەکانە بم، چەند ئەرکێکم لێ داوا کراوە بێ ئەنجامی بم. ئەمانە ئەگەر هەر لە مێشکا هەڵیان گرم زاکرەی ئیشکردنم قەرەباڵغ و جەنجاڵەکەن، لەبەرەوە بێتاقەتە بم، ژیان قورسە بێ لەلام، شتیشم زۆر بیرەچێتەوە. ئەی حەل چییە؟ چه چارەسەرێکی لای بۆ ئەوە؟ چۆن زاکیرەی ئیشکردنمان دەست خۆش. نووسین کاک عەبدوڵڵا ئەڵێ نووسین باشترین شت ئەوەیە کە ئەوەی کە لە مێشکدایە بیخەرە سەر نووسین. تۆ بەیانی بەتەما بچی بۆ سوپەرمارکێت کیلۆ تەماتە و 2 کیلۆ پیاز و نازان مەعجونی دەمودان بکڕی، ئەمە سێ شت لە زاکرەتا هەڵی مەگرە، جەنجاڵی بۆ دروستەکە، هیلاک ئەبی، زووتر پیر ئەبی، زووتر تووشی نەخۆشی ئەبی. نە کاغەزە بێن و هەمووی لەسەر کاغەزەکە دابنێ، بیخەن ناو کاغەز، با مێشکە ساف بێ، با بەتاڵ بێ مێشکە، زاکرەی ئیشکردن با بەتاڵ بێ، هەم مەعلومات وەرەگر هەم ئیبداع و جوانتر تێگەشتن تەبێ بۆ دنیا. عەفو یەک ملاحەزە لەسەر ئەم سلایدەی پێشوو کە باسی ئەوەتان کردوە یادگەتان دابەش کردوە بۆ سێ جۆر، بەپێی چی شتێکە یا لەسەر چی بنەمایەکە کە دابەشتان کردووە؟ سپاس بۆ پرسیارە. لەسەر بنەمای کورتی و درێژخایەنی مانەوەی مەعلوماتەکان لە مێشکە، تەنها لەسەر ئەو بنەمایە. واتە هەنێ مەعلومات بەڵێ. ئەوە هەیە کە بۆنە ئەگەر یادگە بە پێی ماوە دابەش بکەین، ئێمە بۆنە یادگەی کورتخایەن ئەمە ئەومان هەیە، یعنی ماوە کورت، یاخود یادگەی هەمیشەیی کە درێژخایەنە. جا من لەم یادگەی کارپێکەری تێنەگەیشتم، یادگەی کار، چونکە یعنی بەپێی ماوە جۆرێک تریشمان هەیە کە ئەویش هەنوکەییە، یعنی ئەو شتێک کە تۆ هەنێک جار زانیارێک وەرئەگری بەس خێرا بیر دەچێتەوە، وێنەیەک ئەبینی خێرا بیر دەچێتەوە کە چی بووە. جا من تێنەگەیشتم کە ئەمە لەسەر چی شتێک دابەش کراوە. هەرو کوتم بەپێی لەسەر کات دابەشکراوە کە چەند ئەمێنێتەوە. هەنووکەیەکەی کە جەنابت باسکەیر کورتخانەکەیە، ئەشکرێت هەنێ جار یادگەی کارەکە بێ. یادگەی کار ئەوەیە کە. بەردەوام ئیش ئەکات، یعنی لە مێشکدا هەنێ شت یەت و ئەڕوا کە ئەڵێی پێویست ئەمە بکەم ئەوە بکەم ئەوە بکەم، ئەوە یادگەی کارەکەیە. یاخود ئیمڕۆ سێ چوار شتت پێ وتراوە، دایکت باوکت پێ وتوی، مامۆستا داوای لێ کردوویت، مدیری ئیشەکە داوای لێ کردوویت، یا سێ چوار شت لە مێشکا ئەتەوێ بیکەیت، بیری لێکەیتەوە، ئەمە یادگەی کارەکەیە. هەروەکو چۆن کەوانتەر لە موبقا یا مێزێک هەیە کە شتی لەسەرە جنی خواردن لەسەر حازرەکەی، ئەوە یادگەی ئیشکردنەکەیە. ئەو زاکرێکی حاڵی حاضر بە بەردەوامی ئیشەکە. کورتخانەکە وەکو ئەم سیمینارێک ئێستا بە باسیەکەین، یا کتێبەکە خوێنیتەوە یەک جاری خوێنیتەوە ئەو کورتخانە چێتە کورتخانەوە تا 24 سەعات ئەو معلوماتانە بە فرێشیە مێنێت. طبعا هەمووی نا، نزیکەی لە سا پەنجای، یعنی تا دوای 24 سەعات لە سا پەنجای ئەڕوا تا هەفتەیەک یا مانگێک، تا هەفتەیەک ئەبێ بە لە سەتا دە و 20، تا مانگێک ئەبێ بە لە سەتا 97 ئەڕوا. ئەوە کورتخانەکەیە. دەست خۆش بێت. بەس وازانم ئەوەی کە لە کوردەکان نووسیتە هەردووکی پێچەوانەی یەکە، چونکە کورتخایەن ئەتوانین پێی بڵین ئەوە ماوە کورت، باشە یاخود کارپێکەری. بەڵێ. یعنی بەس ئەمەی کە هەنووکەیەکە ڕێک بۆی کورتخایەنە کە تۆڵی نووسیتە چەند چرکەیەک شتەکە مێنێتەوە، کاتە جوانتر وایە بڵین هەنووکەی. یادگەی کارپێکەریەکەشا بڵین بۆ منە یادگەی کارپێکەری یان ماوە کورت، ئەو دوانە پێچوانەکرێتەوە هەستەکەم جوانتر ماناکە ئەبەخشێت. ئەمجا پرسیاری ئەوەت کرد کە بۆ منە چۆن ئێمە زانیارێکە کۆمەڵە زانیاری و معلوماتی زۆرە چۆن ئێمە لە مێشکمانە بیهێڵینەوە. ئەگەر کەسێک بۆ منە یادگەی خوێندبێ کۆرسی وەرگرتوێ لەسەر یادگە، هەمی بە کۆدبندی ئەتوانی ئەم شتانە بکات. یعنی ئەوە نییە بۆ منە لیستێک بنووسیت هەر بەنووسین، یعنی ئەوە ئەکرێ لە ڕێگاکان بێت، بەڵام ڕێگەیەکی ها کۆم بێت، خۆ ناکرێت تۆ هەموو جارێک قاقەز و قەڵەمێکت بەبێت شت بنووسیت. ئەگەر هەرمی بە کۆد یاخود بە پەیوەستکردن بە ئەندامەکانی جەستەوە لەبەریکەیت. دەست خۆش. تەواو تەواو ئەوەش چەند تەکنیکێکە بۆ هەڵگرتنی معلومات، ڕاستە، بەڵام من باسی ئاسانترین و سادەترینیانەکەین کە هەمومان خوێنەوارین و قەڵم کاخز هەیە یاخود مۆبایل هەیە، لە مۆبایل ئەکرێ بە تێبینی بنووسین، ئەگەر ناتوانین بە پەیامی دەنگی بیکەین. ئەمە تەکنیکێک و سادەترین و ئاسانترینە. ئەگینا ئەوی ترێ توانی بیکەی بە چیرۆکێک لە مێشکدا یاخود خەیاڵی بکەیت یا بیبەستی بە شتێکی ترەوە پێترە چەنکین، هەموو ئەمانە ئەکرێت. دەست خۆش. چەمکێکی تر یا بابەتێکی تر لە بەسەلەی فێربوونە کە زۆر گرنگە، ئەویش تێڕوانینمان بۆ فێربوون بگۆڕین، ئیزافەیەکی تری بخەینە سەر شتێکی باشتر، ئەویش ئەوەیە فێربوون پرۆژەیەکە، پرۆسەیەکە بە قیست ئەکرێ، بە نەقد ناکرێ. واتە ئەمە سارێ نیە بچیت دە دەفتەر پێنج دەفتەری پێ بە یەکتر بیکڕێ، بەڵکو بە قیستی ساڵانەیە. واتە هەچ skill ێک، هەچ لێهاتوویەک، هەچ معلوماتێکی باش بتێ فێربی، ئەبێ هێواش هێواش چەند ڕۆژ و چەند مانگ و چەند ساڵێک لەسەری بەردەوام بی هەتا ئەچەسپێ و تا ئەنیشێ. هەروکو چۆن کاتێک کە کرێکارێک یا وەستایەک ماڵێک بینایە دروستەکە، خشت لەسەر خشت یا بلۆک لەسەر بلۆک داهێنێ، ناتوانێت سەر دیوارە دابنێ. مێشک حەزی لەوە نییە و ناشتوانێ بیکا بەجارە دیوارە دابنێ، چەند دیوارە لەسەرێک دابنێ، ئەگەر کرد عادەتەن لەبیرێچێتەوە. حەل چییە؟ ئەبێ لە جیاتی ئەوەی دای بنەی لە ئیمتحانی بیرکاریە دەرجێکی بەرز بێنیت، بەڵام یەک ڕۆژ سەعی تیا بکەی، نە یەک ڕۆژەکە دە سەعات سەعی بکەی، نەخێر وەرە ئەو دە سەعاتە دابەشکە بەسەر هەفتەیەک یا بەسەر دوو هەفتە، ڕۆژی نیو سەعات سەعی تیا بکە، بلۆک بە بلۆک دای بنێ، مێشک باشتر لێی تێگا. دواتر لە کاتی شودانە پەیوەندیەکان ئەیان بەسێتەوە بە یەکەوە، جوانتر هەزمە بێ و ئەشچێتە زاکرەی درێژخایەنەوە. بەشێکی ئەم سیمینارم زۆر سوودم وەرگرتووە لە ئەم خاتوونە کە دکتۆرای هەیە، مامۆستای زانکۆیە لە بەشی ئەندازیاری. خۆی کەسێک بووە کە لە تا سەردەمێکی زۆر لە بیرکاریە زۆر خراپ بوو، لە دوای 26 ساڵیەوە دەستی پێکردەوەی کە لە بیرکاریە باش بێت. ئەمیش کۆرسێکی هەیە لە سەر کۆرسێرا توانن وەریگرن بە ناوی چۆن فێر ببین، واتە فێربوونی فێربوون، learning how to learn. لێرە نمونێکی جوانی داناوە، ئەمە وەڵامی ئەو بەڕێزەش بوو کە پرسیاری کرد دەربارەی کە شەوی امتحان ئەگەر سەعی بکەم یان چۆن ئەوم پێکرێت. ئەگەر شەوی امتحان بە تەنیا سەعی بکەیت، ئێمە بۆچی زۆر جار شەوی امتحان زۆر سەعیەکەین، زۆر ئەخوێنین، کەچی دوایی لە امتحانە باش نین؟ لۆکو ئەم دیوارە وایە، ئەم خشتانە وایە چۆن کەوتون بەسەریەکە، چونکە بۆ بەسەریەکەوە چەند ساعتێکی زۆر سەعیمان کردووە. من بەیانی وتارێکمێ presentation ێکم ئێمە بیکەم هەفتێکم لە بەردەستا پێنج ڕۆژ یەکەم هیچ ناخوێنم هیچ خۆم ئامادە ناکەم تەنها ڕۆژی ئەخیر هەوڵێم ئەخوێنمەوە پەراوە ئەکەم هەرچیەکەم ئەمە وەکو ئەمەی لێت ئاواهی بەسەرێکە ئەکەوێت و جوان نییە مێشک لی تێناگا ناتوانانی بەڕێکپێکی لی تێبگەیت و باسی بکەی بۆ خەڵک بەڵام ئەگەر ڕۆژانە بیکەیت وەکو ئەم خشتانەوە کە خشت لەسەر خشت ئەیخەیتە سەریەک نەک تەنها نەک جوان دەرەچێ بەڵکو پتە و بەردەوامیشەوێت. مامۆستا گیان. فەرموو. دەست و چاو خۆش بێ سپاس وڵی یەک پرسیارم هەیە وابزان پەیوەندیشی بم محازەرە نیە من چۆن بتوانم دەست و خەتم زۆر جوان بکەم. دەست و خەت. بەڵێ. ئەوە وەڵامەکەت وەرگرت. ئەو ڕسمە وەڵامەکەیە. دەست و چاو خۆش بێ سپاس. سەرت خۆش بێ. هەڵبەتە لێرە دوو شت بڵێم بە خێرایی. دۆزراوە تۆ کە ئێمە یانزە جۆر زیرەکیمان هەیە یانزە جۆر لێهات توانامان هەیە هەر یەکەمان لەو یانزەی وەرگرتو بەڵام بە ڕێژەی جیاواز جیاواز ئەگەر توانای دەست و خەتت وەرگرتبێ لە جینەکە تا هەبێ ئەمە هەنگاوێت تۆ لە پێشتریت تا من بۆ نمونە ئاسانترە چیتە پێشەوە دووەم ئەبێت تەمرین کەی تەمرین فەرزە هیچ حەلی ترێ نییە هەر شتێک لە ژیانە پێ باش بی ئەبێت تەمرین کەی ئێستا ئێمە هەمومان کوردین ئایا توانای قسەکردنمان بە کوردی وەکو یەک وایە؟ نەخێر ئەوەی کە تەمرینی زیاتری کردووە لە کوردیە لە ڕاهێنانی کردووە کتێبی خوێندێتەوە سیمیناری پێشکەش کردو ئیشی کردوە سەر خۆی بەهێزکە ئەوە کوردەکەی باشترە تا ئەو کەسی کە نەیکردووە خۆ هەمووشمان کوردین بە هەمان شێو ئەگەر بەهرەکەت هەبێ یان نا ئەبێ مەشق و ڕاهێنان بکەیت خاڵی دووەم ئەوەیە کە ئەگەر بەهرەکەوە بێ زیاتر پێشەکەوی تا کەسێک کە بەهرەکەی نییە نمونێکی کورت و خێراتان پێ بڵم من لە ناو براکانما لە هەمویان دەسوپلی من خراپترە واتە بۆ ئیش و کاری دەستی من لە هەمویان خراپترم هەنە جار سەعبەتەکەنەوەن گاڵتە بەم نەکەن لەو بابەتەیە بۆ نمە جارێکە ڕەفێکم دانا ئەوان هەرێکی ڕەفێکیان دانا زۆر ڕێکێک من ڕەفەکەم دانا زۆر لار و ناشرین دەرچوو بۆ نمونە من کاکم خەتاتە لە مناڵیەوە تەمرینی کرد بەڵام لە جین و لە بەهرەکەی هەیە و تەمرینیشی کرد دەستخەتی زۆر خۆشە خەتاتە وێنەش ئەکێشێ و لەگەڵشە دکتۆری تەجمیلە من تەمرینم کردە بە مناڵی بەس بەهرەکەم نییە لەبەر دەستخەتم زۆر ناخۆشە ئەگەر تەمرینێکی زۆر بکەم دەستخەتم خۆشترە بێت لە چاو خۆما بەڵام ناتوانم لە کاکم بەرمەوە ناتوانم ببم بە خەتاتێکی زۆر زۆر باش ناتوانم چونکە تواناکە نیمە لە خۆمان نییە ئەی حەل چییە؟ حەلەوەی واز لەو ئیشە هێنم لە جیاتی ئەوەی کە من تەرکیز کەمە سەر دەستخۆت خۆشی فعلا هەروام کردوت نزیکەی ده ساڵ پێش ئێستا کە زانیم دەستخەتم خۆش نیە و ناشگەمە نەتیجە ئیشم کرد لەسەر ڕایەنان کرد لەسەر typing ئێستا لە typing زۆر زۆر سەریعم نامێکە بۆ بنووسم یەکسەر تایپ یەکەم ئەوەی من جوانتر دەرجەدا دەستە دەکەیت تۆ خێراتر ژێکەم یاخود ئیشەکەم لەسەر کە قسەکردن و presentation بەقوەتر بێت تا دەسوخە ئەوە وەڵامەکەیتی چەمکێکی تر لە مەسلەی فێربوونە مەشق و ڕاهێنانە کە هەتا مەشق و ڕاهێنان بکەیت مێشکت فراوانترە بێ بە معنای کەلیمە واتە ئەو لقانەی کە پێوترە ڕیشاڵە بە ئینگلیزی پێوترە dendrite خانەکانی مێشکمان خانەکانی دەمار لقی هەیە لقەکانی زیادەکە کە زیادەکەن یەکەگرن لەگەڵ ئەوانی ترە هەتا مەشق و ڕاهێنان بکەیت لقەکان زیاترە بێت هەتا لقەکانی زیاتر بێ توانای بیرکردنەوە و بڕیاردانی خێرات باشترە بێت. ئەگەر تا ئێستا کەس قسەیە پرسیارێکی نییە چینە سەر بابەتێکی تر. مامۆستا تخوا سەبارەت بە شتێ یعنی ئینسانەکان هەموویان وەک یەک دروست کراون یعنی لە ڕووی مێشکیشەوە یەک شتە بەڵام بۆ هەنێک کەس هەیە بۆمان نیو سەعات لاپەڕێکی بەرێ بە نیو سەعات هەزمێکە بەس هەیە چوار سەعات سێ سەعاتی پێوە کوژێ ئەمە هۆکارەکە چییە؟ دوو هۆکاری سەرەکی هەیە ئەکرێ هۆکار بەس دوو هۆکاری سەرەکیە یەکەم ئێمە لە ڕووی تواناوە لە 1970 مرۆڤ نزیکین لێکەوە ینی زۆر جیاواز نین لە 100 کەس ئەمە پێترە bell curve distribution واتە دابشکردنی bell curve کە لە 100 کەس بلیمەتە لە 100 کەس یەک کەس دەبەنگە جا ئەو دەبەنگیە هەرچیەکی لێ بکەیت چارەسەری نییە لە سەتایەک کەسیش بلیمەتە بەبێ ئەوەی بشخوێنێش زۆر بەتوانا و بلیمەتە لە سەتا 97 مرۆڤ کە ئێمەی خەڵکی سادەین. زۆربەمان ئاساین، مێشکیشمان هاوشێوەیە، نزیکە لێکەوە. ئەی فەرقەکە چی دروستەکە؟ فەرقەکە دووەمە، تەمرین دروستەکە، ڕاهێنان، بەردەوامبوون، کۆڵنەدان، ئەو جیاوازی دروستەکە لە بینی من و تۆیە. طبعا وەکو وتیشم خاڵی سێم ئەوەیە کە هەنێکمان لە بوارەکە توانامان زیاتر تا بوارەکەی تر، ئەویان ئەبێت تۆ ساعتە زیاتر خەریک بی تا کەسێکی تر. بۆ نمونە بۆ من لاچە بارەکەم هەبێ لە زمانە، لاچە بە نیو سعات، بۆ من لە بایۆلۆجییا باش بووم، خەڵکی ترێ لە بیرکاریە باشە، ئەو سعاتە خەریکی بیرکاری بێ، من ئەبێ سێ سعات خەریکی بیرکاری بم. من سعاتە خەریکی بایۆلۆجی بم، ئەو بێ سێ سعات خەریکی بایۆلۆجی بێ. ئاوا هەیە. کاتەکەمان وابزانم نزیک بۆ تۆ لە سعاتێک، ئەگەر وزەتان پێماوە بەردەوام بین. بەڵێ، IQ کەس وەکو یەک نییە، وەکو IQ واتە ئەو پێوەرەی کە زیرەکی مرۆڤی پێورێت، هی مرۆڤەکان بەگشتی جیاوازە. بەس یەک هەواڵی گرنگ و بەقوت کە بیزانن، IQ دەری ناخە کە تۆ چەند سەرکەوتبی لە ژیانە. واتە ئێمە بە بۆنەی IQ ەکەمانە سەرکەوتو نابین لە ژیانە، بە کۆمەڵە شتی تر سەرکەوتبی. یەکی لەوانە کۆڵنەدان و بەردەوامبوونە، یەکێکی تر لەوانە EQ، واتە emotional intelligence، واتە زیرەکی کۆمەڵایەتی، زیرەکی کە خۆت بناسی، خەڵک بناسی، پەیوەندیەکانت باش بێ لەگەڵیان. ئەمە بڕیاردەرێکی گەورەترە، هۆکارێکی گەورەترە لە سەرکەوتنمانە لە ژیان هەتاوەکو زیرەکی مێشک. چەند سلایدێکی ترمان ماوە، بە خێرایی بەسەرا تێپەڕین ئەگەر وزەتان مابێت. زۆر باشە. یەکێکی تر لەو کێشانێک هێتە بەردەممان کە من هەمە و دەمێکە هەم بووە، پرۆسەی procrastination ە، شت دواخستن لە فێربوونە. ئێمە وەکوتمان پێویستمان بۆ تەمرین بکەین، بەردەوام بین لەسەر شتێک ماوەیەک، چەند جارە دووبارەی کەینەوە. بەمە ئەو skill ە، ئەو لێهاتنەمان زیاکە، ئەو زمانە فێرە بین، ئەو پیانۆیە شارەزاتر ئەبین، ئەو لێخوڕینی سیاقەتە باشترە بین. بەڵام ئێمە نەخۆشیێکمانە پێتر procrastination، واتە شت دواخستن. شت دواخستن چییە؟ واتە تۆ حەزە پرۆژەیەکی گرنگت هەیە بیکەیت، پێویستەکە سعی بکەیت بۆ امتحان، پێویستەکە وەرزش بکەیت، پێویستەکە کتێبە بخوێنیتەوە، بەس لە جیاتی ئەوانە حەزەکەی بچی سەیری فیلم بکەی، حەزەکەی خەریکی مۆبایل بی، حەزەکەی لەگەڵ برادەرەکانتان بچی بۆ سەیران. کەس هیچ سەبەبێکی لە مێشکا هەیە بۆچی ئێمە شت دواخین؟ ئەکرێت یەکێک لەوانە نەبوونی ئەولەویەت بێت، یعنی تۆ نەزانی شتە لە پێشینەکانت کامانەت و هەموو کاتێک کاتت هەیە بۆ خەڵکانی تر، هەموو کات پێیان بڵێ بەڵێ، نەتوانی بڵێ نەخێر، یعنی شتەکان زۆر زۆرن. تەواو کۆمەڵی هۆکار هەیە کە واکە مرۆڤ شتی گرنگ بکا بە قوربانی شتی ناگرنگ. یەکێک لەوانەوەی کە حەزت لێ نیە، ئەو شتە قورسە بەلاتەوە، ئەترسی شکست بێنی، ئەترسی سەر بکەویت، پاڵنەری بەهێزت نییە، هەمووانەوە ئەکات کە شت دوا بخەیت یاخود نایزانی چۆن بیکەیت. چارەسەرێکی زۆر زۆر باش بۆ شت دواخستن چییە؟ دەم خۆش. مرۆڤ حەزی لە ناوچەی پاڵدان و حەزی لە هیچ نەکردنە. چارەسەرێکی زۆر زۆر باش، ئەمە کە ئێستا زانم، 10 ساڵ 5 ساڵ پێش ئێستا بمزانێ زۆر ئیسفادەیە بوو بۆ من. تەکنیکێکە پێترێ تەکنیکی تەماتە بە ئیتالی. ئەو کەسێک کە ئەمەی دۆزێتەوە کەسێکی ئیتالی بۆ، Pomodoro واتە تەماتە. سعاتێکی داناو کە لە شکڵی تەماتە، سعاتەکە میقاتە، ینی تەوقیتەکەی 25 دقە. چارەسەری شت دواخستن چییە؟ ئەبێ مێشکی خۆمان بخەڵەتێنین یا قەناعەت کەین بە خۆمان تەنها کاتێکی دیاریکرا تەرکیزەکەینە سەر یەک شت. ئەویش چەنە؟ 20 بۆ 25 دقە. تۆ توانی نیو سعات، فەرق نا، کێشە نییە. 20 بۆ 25 دقە بە خەستی و بە جدی لەسەر بابەتێک ئیش بکە. دوایەوە چی بکە؟ بچۆ پشوو وەرگرە، پیاسەیە بکە 5 دقە، بچۆ سێ بخۆ، بچۆ سەیری مۆبایل بکە، بچۆ شتێ بکە کە حەزی لێتی، پاڵکەوە، meditation بکە، هەر شتێک ئەکەیت. دوایی دیسان وەرۆ 25 دقەی تر وەرە خەریکی بە، دیسان 5 دقەی تر بچۆ پشوو بە، دیسان 25 دقەی تر خەریکە، دیسان 5 دقەی تر پشوو بە. ئەگەر ئەمانت کرد و کەوتیتە بەردەم دیوارێک، دیوارێک هاتە بەردەم، ئیتر مێشکی قفڵ بوو هیچی وەرنەگرت، وازی لێبێنە، بچۆ ئیسراحەت بکە، بچۆ پیاسەیە بکە لە پارکێکە، بچۆ بخەوە. ئەمانە وازی لەوێنە، مێشکت خۆ دوایی بۆت حەلەکات و کاتێکەی تۆ سەری ئەمجارە توانی بە باشی لێی تێبگەیت و ئەنجامی بیت. باشترین تەکنیک بۆی سەرکەوتوبی لە ژیان تا skill بەدەست بێنی فێر ببی ئەوەیە کە بتانی 25 دقە لەسەر شتێ خەریک بی، دواتر 5 دقە 10 دقە پشوو بیت. بە خێرایی باسی گرنگی خەو بکەین. خەو یەکێکە لەو شتانەی کە بەشێکی گرنگی پرۆسی فێربوونە. بۆچی؟ چونکە کە ئێمە کاتێک کە بە خەبەرین، ئەمە وێنەی یەکەم خانەکانی مێشکمانە، ئەوانەی کە لە لیمۆچێت خانەکانی مێشکمانە، کە هەتا بە خەبەر بین بە بۆنەی چالاکیەکانمانەوە، بە بۆنەی چالاکی خانەکانی مێشکەوە ژەهر دروستەبێ، واتە کۆمەڵێ بەرماوە دروستەبێ کە پێویستەکە فڕە بدرێت، وەکو چۆن لە موبەقا ئیشەکەی پێویست کۆمەڵێ توێکڵ و بەرماوەی خواردن دروستەبێ فڕە بدرێ. کە نەخەوی ئەو بەرماوانە ئەمێننەوە، کە خەوتیت ئاوێک شلێک یەتە مێشکەوە، دووشت ڕوە. یەکەم خانەکانی مێشک کرژە بن، دەرفەت ئەیا بەو ئاوەی کە بەو شلەی کە ئەچێتە بینی خانەکانی مێشک، خانەکانی مێشک بشواتەوە و ئەو ژەهرە ئەو بەرماوەی لابەرێت. بەم جۆرە ژەهرەکە ئەڕوات و مێشکمان جارێکتر چالاک و ئامادەیە بۆ فێربوون. ئەمە یەک. دووەم کە ئەخەوین شتێکی تریش ڕوئەیە، لینک ڕیشاڵ دروستە بێت لە بینی خانەکانی مێشکە، وێنە گشتیەکە مەعلوماتەکان باشتر تێگا و باشتر ئەیچەسپێنێ، مەعلوماتەکان ئەباتە ناو مەخزەنەوە. هەر بۆیە خەو ئەبێ بەشێکی گرنگ و سەرەکی بێ لە پرۆسەی فێربوونمان. زۆر خوێندت دواتر بچۆ چوبە و بخەوە. واتە نەخەوتنی شەوان شتێکی خراپەوەمان لێکە کە نەتوانین باش بیرکەین، نەتوانین باش بڕیار بین. ئەم سلایدانە بەجێڵین لەبەر کاتەکە، باس لە پرۆسەی بیرچنەوە کا چۆن شتمان بیرەچێتەوە، چارەسەر چێ بۆ بیرچوونەوە. بە کورتی بۆی بیزانین، چارەسەری بیرچوونەوە ئەوەیە ئەو معلوماتی کە فێریە بیت لە دوای ساعتێک لە فێربوون 5 دقە 10 دقە مراجعی بکەرەوە، دواتر دوای 24 ساعت جارێکی تر مراجعی کەرەوە، جارێکی تر دوای هەفتەی مراجعی کەرەوە، دواتر دوای مانگێ مراجعی کەرەوە. بەم جۆرە ئەچێتە زاکرەی درێژخایەنە و لەبیر ناچێتەوە. ئەم بابەتە وازم ڕوون و ئاشکرا، تەنها دووسێ قسەی کورتی لەسەرەکەم کە ئەویش چۆن خۆمان پەرە پێبین، یاخود ئایا گرنگە من لە دوای خوێندن و زانکۆ مەعهد مەکتەب بەردام لە خوێندنیان نا. ئەو کەسانێک کە سەرکەوتوو و کاریگەری زۆر لە جیهانە دوو بابەتیان تێکەڵاو نەکردووە، مەکتەب لەگەڵ خوێندن و فێربوون، خۆپەرەپێدان، گەشەکردن. مارک توین یەکێکە لە نووسەر و شاعیر و ئەدیبە زۆر گەورەکانی ئەمریکا لە سەدەی ڕابردووترە، ئەڵێ ڕێمەیە بەوەی کە مەکتەب دەستکاری پرۆسەی فێربوون بکە. من و تۆ ببین بە مامۆستایان نا، بچینە مەکتەبیان نا، وەکو مرۆڤ پێویستەکە فێر ببین. جاگەر لە لادێکی شاژی نەخێنەواریش بێت پێویست بە فێربوون بە عیلم و مەعریفەت هەیە. لەبەرەوە ناکرێ من تەنها لەبەری کە مەکتەبم خوێندو ئیعدادیم تەواو تر وابزانم خوێندن و فێربوون سەرقاپی مناوەتی تر کۆتایی پێهاتووە. بە تایبەتیش کەی لەم سەردەمی عیلم و مەعریفەتەیە، لەم سەردەمی فێربوون داهێنا لە ناو دەبات. بەڵێ ئەوە لەسەر تێتۆکێکی بەقوتێ باسیەوەکەکە مەکتەب ڕێگرێت واکە لە مناڵ کە ئیبداع و داهێنانی نەبێت. ئەوەی کە گرنگە لەم بابەتە، ئەمە یەکی ترە لە سلایدەکان کە زۆر مهمە ئەم مەوزوعە، ئێمە بزانین خوێندن بە تایبەتی خوێندنی وڵاتی ئێمە، وڵاتی کوردستان، وڵاتانی ڕۆژهەڵات، پرۆسەیەکی دواکەوتووی پێشکەوت دواکەوتوو و پێشکەوتوو نییە. لەبەر ئەوەی کە لە ژیانە پێویستمانە ئێمە لە مەکتەبەوە فێری نابین، ئەبێ خۆمان فێرکەین لە دەرەوەی مەکتەب. جایتر زانکۆ تاو کردووە، مەعهد تاو کردووە، ماستەرێ، دکتۆرات هەیە، ئەوە بابەتێکی ترە. فێربوون و خۆپەرەپێدان بابەتێکی ترەکە نابێت فەرامۆش بکرێت. بە کورتی شتێکی ترێ مەوزوعێکێک کە پێوترێت فێربوون لە 20 ساعت، 20 ساعت بۆ فێربوون بەسە یاخود 1000 ساعت، 10000 ساعت. هەچ بابەتێک کە ئەتەوێت شتێکی لێ بزانی، ئەلفوبێکی لێ بزانی، بە 20 ساعت ئەتوانیت ئەلفوبێکی لێ بزانیت، شتێکی لێ فێر ببیت. ئەگەر بتێ بە ببێ پسپۆڕێکی جیهانی تایە کەیتر لە ئاستی یەکەم و دووەم و پێنجەمی جیهانابی، ئەوە پێویستەکە 10000 ساعتی تر بکەیت. ئەم 10000 ساعتە بە توێژینەوە هاتووە. ئەوانەی کە مۆسیقارن یا یاریزانی زۆر بە توانای شەترەنجن یاخود یاریزانی دووگۆڵنی هەرجێک لەمانە، ئەمانە 10000 ساعتی ئامانجدارانەیان لەو بابەتەیە مەشق و ڕاهێنان کردووە، ئینجا گەشتن بۆ مستەوایە. گۆرانیبێژێکی زۆر زۆر بەتوانە هەزاران سەعات تەمرینی کرد ئینجا گەشتەوە بەوە. تەنها بە 50 سعات و بە 20 سعات ناگەی. ئەگەر من بێ فێری ئینگلیزی بم بە چەند سعات فێرە بم؟ فێربوونی ئینگلیزی مستەوای هەیە، ئاستی هەیە. نزمترین ئاستی گەر بتەوێ یعنی ئینگلیزیەکی معقول بزانی چۆنی چاکی ئیش و کاری خۆتی پێ دەبرکەی لانی کەم 800 900 سعاتی هەیە. لەبەرەوە گەر تۆ 5 سعات 10 سعات خەریک بوویت و نەگەشتی بە نەتیجە نابێت کۆڵ بیت. تۆ 20 سعاتەکەت کردووە بەس ئەلفوبێکەی فێر بەس بیسمیلاکەت کردووە بەردەوام بە ناگەیتە 1000 سعات بۆنەوە لە ئینگلیزیە ئاستێکی معقولی ئینگلیزیە زانی. ئەگەر تۆ زۆر باش بی 1000 تری بخە سەر. ئەگەر تۆ نایاب بی 1000 2000 تری بخەرە سەر. ئەگەر تۆ یەکەمی جیهان بیت بۆن ئەگەر یەکی لێوە حەز کات خۆی یا برایەکی بچووک خوشکێکی بچووکی یەکەمی جیهان بێت لە دووگۆڵەیە لە تێنسا لە شەترەنجا لە مۆسیقا ئەبێت 10000 سعاتی تێبکە 10000 سعاتی چی؟ ئامانج دارانە کوێرانە نا. من چەند ساڵە پێش ئێستا پێویستم پێ بوو جانتایەک پایشەکەی چاکەمەوە ماڵمان لە ئاشتی بوو بردم بۆ لای پینەچیەک تەوان خۆم دەستکێکی کردبوو دەستکەکەی تر بیەم بە کابرا. وەڵا خۆشم بەسەریەوە بووم یعنی بەس تەلەفۆنێکم بۆ ها تەماشاکەم کردی و سەقەتی کرد. ئیتر تازە هیچ دەست خۆش بێ. وتم ئەرێ جەنابت چەند ساڵە ئیشی پینەچێتیەکەی؟ وتی 15 ساڵە خەریکم. لە مێشکما هاو یعنی ئەم 15 ساڵە کوێرانە خەریکی پینەچێتی بووە. ئەگینا معقولە تۆ 15 ساڵ خەریکی بەقەدەر من بیکەی کە من خۆم دەست و پلم باش نییە. ئەمە دیارە کردوێتی 15 ساڵ 15000 ساعت خەریکی بووە بەس کوێرانە کردوێتی. نە ئەبێ ئامانجدارانە بیکەین بە بەستەوە بێکە باشتر ببیت. کەس قسەیەکیە لەسەرەوەی کە ئایا بۆچی خوێندنی مەکتەب بەس نییە خوێندنی زانکۆ بەس نییە؟ پێشێ بچینە سەر یەک دوو بابەتی کۆتاییمان. لەبەرەوەی ئێستاکەم لای ئێمە update نییە یعنی بۆ نمونە کە تۆ مەحەد تەواوکەی جامعە تەواوکەی پێویستی بازاڕ نییە کە تەخەڕوجەکە ئینجا سەرتایە لە بەت هەستەکەی من بۆ نمونە خۆم مەحەدم خوێندو زۆر پەشیمان مەستەکەم یعنی ئەو دوو ساڵە لە عومرم بەزایە چۆن کە چوومە دنیای ئیشەوە update نین لای خۆمان. جاری وایە هەر مەنهەجەکان بۆ نمونە بەشی ئیداریە مەنهەجەکانی حەفتاکانە. مارکێتین update بووە لای ئەو هەر بۆ نمونە هەر دوو نوعی هەیە. بەجدی من لە داخیەوە ناچمەوە جامیعەی نازانم چ بکەم. دەست خۆش. کەسی تر؟ بەڵێ ئەکرێت یانی نەک تەنها لە کوردستان یان لە عێراق لە سەرانسەری جیهانە هۆکارەکەی ئەوە بێت کە هەر کەسێک کەچێتە زانکۆ یاخود مەحەدەوە وا ناکات کە یعنی خوێندنی زانکۆ مەحەد وا ناکات کە ئەم تاکە بۆ ژیانی ڕاستەقینە حاضر کات. یعنی تەنها کەسێکە حاضری کات بۆ ئەوەی بۆ منە ڕۆژە لە ڕۆژان بچێتە شەریکەیەکەوە بێتە کارمەندێکی ئاسایی. نەک ئەوە ببێتە کەسێکی پەیامدار و ئەوەی کە خزمەت بکات و کاریگەریکی هەبێت. دەست خۆش. هەردوو وەڵامەکە زۆر تەواوە. یەک پرسیار کە لە هەمووتانی بکەم ئایا کێ بەرپرسە لۆی من فێربوونێکی باش فێر بم لە ژیانە؟ کێ بەرپرسە لۆی کە من سەرکەوتوو بم لە ژیانە؟ کێ بەرپرسە لۆی من بەختەوەر بم لە ژیانە؟ خودی خۆت. تەواو. ئەو وەڵامەکەیەتی ئەو وەڵامی یەکەمیەتی کە من بەرپرسی خۆمم ئەبێ مەسوولێتی خۆم هەڵگرم کە من فێر بم من چاوم بکرێتەوە من تەندروست من بەختەوەرم سەرکەوتوو ئەمە یەک. دووەم پەروەردە خوێندنی زانکۆکانی کوردستان وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست تا ڕادەیەکی زۆر دواکەوتووە زۆر دواکەوتووە. منیش خۆم لە کوردستان تا زانکۆش تەواو کردووە زۆر دواکەوتووە بەداخەوە. یعنی من هەنێ شت لە زانکۆیە فێربووم لێرە مناڵەکەم تەمەنی 8 ساڵە لێرە لە سەرەتایی فێرە بن. باش. ئەمە بەشێکی لەبەرێکی ئەمە لە وڵاتێکی دواکەوتوێن سیستەمەکە دواکەوتووە. باش ئێگە لە وڵاتێکی پێشکەوتووە بژیت. زانکۆ و پەیمانگا هەرکەمە. بۆ دنیا ئەوەنە پێشکەوتووە زانکۆکان فریا ناکەون ئەوەی کە لە ژیانە پێویستە پێتی فێرت کا. ئەمە یەک دومیش ئەرکی زانکۆ نییە ئیشی زانکۆ نییە. جایتر تۆ لۆمەیەکەیان نا ئەو مشکلی من و تۆ نییە. زانکۆ ئیشی ئەوە نیە تۆ سەرکەوتوو بکا لە ژیانە. زانکۆ ئیشی ئەوە نیە ئەوەی کە لە ژیانە پێویستە پێیەتی بیکا. شەڵا بیان کردا بەس نایکەن. لە وڵاتە زۆر زۆر پێشکەوتوەکانیشا نایکەن. طبعا تەکنۆلۆژیا و علمی زیاتر و شتی باشتر فێرەبی و بە تەئکید زانکۆیەکی کەنەدا ئەمریکا زۆر بەقوەترە تا زانکۆیەکی تورکیاش چ جای عێراق. بەڵام هی ئەمریکاش وات لێ ناکات تۆ کەسێکی سەرکەوتوو بەختەوەر و چی و چی تەندروست بی. بۆ چونکە زانکۆ بە ئامانج و بە مەبەستی تر دروست کراوە کە مەرج نییە خزمەتی تۆ بکە. ئەمە خاڵێک. خاڵێکی تریش ئەوەیە تەکنۆلۆژیا و ژیان ئەوەنە گۆڕاوە ئەوەنە ئاڵۆز بووە ئەوەی کە لە زانکۆ لە مەکتەبەی خوێنی زۆر کەمە لە چاو ئەو پێداویستیانەی کە لە دەرەوە پێویستە لە ژیانی ترا پێویستە. ناوی سیانچوارێک لە دەوڵەمەندترینەکانی دنیات پێ بڵێم. مارک زوکەربێرگ و بیڵ گیتس و ئیلان مەسک ئەمانەی چیان زانکۆیان تەواو نەکردووە، بەڵام بەردەوام خەریکی فێربوونن. ساڵانە بیڵ گەیتس لیستێ لەو کتێبانە بڵاوکاتە کە ئەیخوێنێتەوە کە پێی باشە تۆش بیخوێنیتەوە. وۆڕن بەفێت دەوڵەمەندترینی دووەم دەوڵەمەنی جیهانە، هەموو هەفتەیە کتێبێ تەواوکە. کەواتە ئەبێ واز لەو فکرێ بێنین من مادەم چوومە زانکۆی تر کەسێکی سەرکەوتووە، من چوومە زانکۆی تر تەواو، نا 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 بەعەکسەوە. ئەی چی من ئەشخوێنم زانکۆشەکەم بەڵام ئەبێ خەریکی خوێندنی تریش بم. یەک وتەی جوانی لێرە دکتۆر سەڵاحم بیرەکێتەوە، سەرۆکی زانکۆی کۆمار بوو کە مامۆستا بوون لەوێ، چراخانیش لە زانکۆی کۆمار بووە، قسەیەکی زۆر جوانی کرد، وتی کە دکتۆرات هێنا ئنجا تۆ فێرخوازێکی زۆر باشی ئامادەی بۆ فێربوون. سەیری ئەو تێگەشتنەکە، ئێمە وازانین هەر کە ئیعدادیمان تەواو تر هیچمان نەهێشتێتەوە، نا ئەوڵە کە دکتۆرات خوێن ئنجای تر تۆ فێرخوازێکی باشی، کەسێکی شتی شت فێر ئەبی. لەبەرەوە ئەبێ خۆمان مەسئولیەتی فێربوونی خۆمان بگرینە ئەستۆ. ئەمە دیوە سلبیەکەی، با بچینە سەر دیوە ئیجابیەکەی. ئێستا ئێمە خۆشبەختانە سوپاس بۆخوا لە سەردەمێکە ئەژین کە ڕاستە زانکۆکانمان خراپە و باش نییە، بەڵام ئێمە لە سەردەمێکا ئەژین ئەو دەرفەتە ئاڵتونی کە لەم سەردەما هەیە لە هیچ سەردەمێکا نەبووە. نەک باپیری تۆ باپیری من ئەو دەرفەتەی نەبووە، باوکو دایکی ئێمەش نیان بووە دەرفەتان. ئەمەش بابەتێکی تر کە ئەگەر حەزتان لێبێت توان screenshot ی بکەن یا ڕسمی بگرن. ئەمە کۆمەڵێک باش لە بەدیلەکانی زانکۆ و پەیمانگا یا مەکتەب کە فعلا ئەتوانن بەهێز بکەن، سەرچاوەکی باش بن بۆ فێربوونی علم و معریفەت. دوو هەفتە پێش ئێستا کەسێکم ناسی، وتم ئیشت چییە؟ وتی خەریکی دروستکردنی game، واتە یاری دروستەکە لەسەر کۆمپیوتەر. وتم بە عقلەتی خۆمان بیرم کردەوە، وتم مەعاد خوێندووە، زانکۆت خوێندەوە؟ وتی نا. وتم چۆن فێر بووی؟ بەس یوتیوب. دەیان و سەدان و هەزاران کەس تەنها لە ڕێی ئەم ڕێگە و شێوازانەوە فێری skill و مەهارەتی زۆر باشە بن، پارەی پێ پیاکەن، بەختەوەرە بن، ژیانێکی سەرکەوتوو دروستەکەن و ناشچنە زانکۆ، یاخود لەگەڵ زانکۆیەکن یا دوای زانکۆیەکن. خۆتان ئەزانن شێوازە تەقلیدیەکانی زانکۆ فێربوون ئەمانەیە، قوتابخانە و کتێب و محازەر و سیمینار، کە من ناڵم خراپن، بەڵام کەمە، بەش ناکا. هەروەکو چۆن معاشێکی مۆزەفێکی ئێستەی کوردستان 400,000 500,000 یا 1 ملیۆن بێ خراپ نییە، نامری پێی، بەس بەشی ئەو هەموو پێداویستیە ڕۆژانە ناکا. خانوو بکڕی، سیارە بکڕیت، مۆبایل بکڕیت، ئایپاد بکڕی، ئینتەرنێت هەبێ، سەفەری وڵاتان بکەی، بلیتی تارە بکڕی، سەعاتی ئەپڵ بک، ئەم بەش ناکا. ئەبێ ئیشی ترکەی، پارەی ترکەی، پرۆژەی تر هەبێ. بۆیە ئێمەش بۆ فێر بەس مامۆستا عەفوو تخوا خۆ بێ شێواز ئەکادیمیەکە هەر پێ بێ، یانی تۆ بۆ زۆر جار چیتە پرۆسەیەکی نێودەوڵەتیەوە منافەسەی بۆ مە ماتماتیک کە سێرەکەی بێ لە خاڵەکان ئەڵێ ئەبێ لایەنی کەم بۆمە ئاڵسی پێنج تەوێ لایەنی کەم بۆمە، کەواتە بێ هەر ڕێگە ئەکادیمەکان ببڕی. ئەو ڕاستەکەی تۆ لەوانەیە بە شێوازێکی بازاڕی بێ لە بوارێکە سەرکەوتووی، بەس خۆ ئەکادیمیەکە یەکێکە لە مەرجەکان لە هەموو دنیاە. بۆ ئەوی کە بەرچاومان ڕوون بێ لەوەیە دوو شتێ ئەگەرەتەوە لە زانکۆیا بخوێنی، لە زانکۆیا دەرس بڵێتەوە، ئەبێ بە زانکۆیا بڕۆی، ئەتەبی بە مامۆستای زانکۆ. بەڵام ئەگەر ئیشت بە زانکۆ نییە، ئەتەوێ لە ژیانە سەرکەوتوو بی، پرۆژەی گەورە بکەی، کاریگەر بی، هیچ پێویستی بە زانکۆ نییە. هەر نمونێکی سادە، من دوسێ ساڵی ڕابردوو کە لە ئەمریکا بووم بیرم لەوا کردە دکتۆرا بخوێنم یان نا. دواتر خۆم گەشتمە قەناعەت کە نەیخوێنم، پێویستم پێی نییە. بەس ڕێی دوسێ دکتۆری بە توانام وەرگرت، یەکی لەوانە دکتۆر حەمە ڕەشیدە کە خاوەنی فەرەنگی ئازادیە. لێم پرسی وتی تۆ تێبی بە توێژەر و مامۆستای زانکۆ بەس ئیشت ئەوە بێ؟ وتم ناوەڵا. وتی کاتە خوێندنی دکتۆرا بەس بۆ ئەوەیە، خوێندنی دکتۆرا بۆیە کە بتکا بە توێژەرێکی باش و لە زانکۆیەکە دەرس بڵێیتەوە توێژینەوە بکەیت. ئەگەر ئەوە ناکەیت کاتە بەس بۆ کاتکوشتن و بۆ پۆزە. ئێ من وتم ئیشم بەوان نییە، لەبەرەوە بیر لە خوێندنی دکتۆرا ناکەمەوە. پێشبڕکێکی ماتماتیک ئەگەر پەیوەندی بە خوێندن و زانکۆ ئەبێ بخوێنیت، ئەگەر نا ئایڵتس تۆ خوێندنی زانکۆ و خوێندنی ئینگلیزی بەدەر لە زانکۆ باشتر ئەکرێ، بەدەر لە زانکۆش ئەکرێ. ئایڵتس ئەتوانی امتحانەکە بکەیت و شادی زانکۆشی ناوێت. من خۆم 10 ساڵ 15 ساڵە خەڵک ڕام وەرەگرێ کاک حسان چۆن فێری ئینگلیزی بم؟ یەکسەر من لیانە پرسم ئەڵم ئەتێ فێری ئینگلیزی ببی یا تۆ شەهادە ئینگلیزی بەدەست بێنی؟ تاوان کابرا شتیوانە هاتۆ مێشکە، ئەڵێ وەڵا تۆزە بیرەکاتەوە، ئەڵێ مێ شەهادە بەدەست بێن. ئێڵێ من تۆ شەهادە بەدەست بێنی، بچی بۆ زانکۆ لە زانکۆ شەهادە تێنە. ئەی فەرقی چییە؟ پێم وتم ئەچی بۆ زانکۆ لەوێ شەهادە وەرەگری، بەس مەرج نییە فێری ئینگلیزی ببی. چۆن؟ وتم من سەدان کەسە ناسم ئینگلیزیان تاو کردووە و ئەوە تا ئینگلیزی نازانن. من خۆم یەکێکم لەو نمونانە ئینگلیزیم نەخوێندووە، فەرەنگنووسم و وەرگێڕم و خەڵکێکی زۆریش یەت لە من پرسیارەکە. ئەوتم ئەگەر تۆ فێری ئینگلیزی بی ئەوە بچۆ دەورە ببینە، بچۆ خوێنەرەوە، بچۆ یوتیوب، بچۆ ئەم بابەتانە بکە، بۆیە بێ بەرچاومان ڕوون بێت. بە خێرایی ناوی هەنێک لەو شتانە و تا نووسیمە توانن خۆشتان بچن بە دوایە کە ئەمانە سەرچاوێکی علم و معرفەتی زۆر زۆر باشن. TED Talk یەکێکە لەوانە، کتێبی دەنگی audio book، مەرجنی هەموو جار کتێب بەس دانیشی بیخوێنیتەوە. دەرفەتێکی باش لەم سەردەمە ئەوەیە کە چی وەرزشەکەی، کە ئیشی ماڵەوەکەی، کە سارە لێ خوڕیت، مێشکت مەشغوڵ نییە بە شتێکەوە، گوێبگرە لە audio book. تو بڵم 10 ساڵە من ئەوەکەم، دەیان و سەدان کتێب گوێم لێ گرتو، ئیسفادێکی باشم لێ کردووە. ئەگەر وانە بووە کاتەکار ئەفەوتا و ئەڕۆشت. خول و مەشق و ڕاهێنان، ئەم سیمینارێکی ئێستێکن یەکێکە لەم ڕێگا و شێوازانە. TED Talk بالمناسبە بیرونچەوە هیوا Foundation کۆمەڵێک لەوانەی کردو بە کوردی، ئەگەر ئینگلیزیش نەزانی subtitle ی کوردی بۆ داناو کە شتێکی باشە. Pinterest، LinkedIn، یوتیوب، Google Talk. Google Talk کۆمپانیای گوگل کە کۆمپانیای زۆر گەورەیە، نووسەر و کەسە ئەکادیمیە بە تواناکانی کەنەد ئەمریکا هێنێت، سعاتێک قسەیان پێکا و سیمینار ئەڵێنەوە. ئەوە بە خۆڕای هەمووی لەبەردەستانە، توان گوێ لە بگرن. من بۆ ئەم سیمینارە زۆر ئیسفادم کرد لەو باربەرە ئۆکلێ کە لە Google Talk ا باسی کردووە. کۆرسی زانکۆکان ئەگەرەتەوێ بخوێنیت بە شەهادە و بەبێ شەهادە، هەنێکی بە خۆڕایەنێکی بە پارە، لە Coursera و لە edX هەیە، توانی وەری بگریت. هی زانکۆ ناودارەکان هارڤەرد و یێڵ و ئەمانە. پۆدکاست و سپۆتیفای، وانە وتنەوە یەکێک لە باشترین شێوازەکانی فێربوون ئەوەیە کە چییە؟ ببی بە مامۆستا، خۆت ئەو بابەتە فێری خەڵک بکەیت. پرۆژە ئەنجامدان و عملی جێبەجێکردن، Skillshare، MasterClass و Udemy، ئەمانە کۆمەڵێک سەرچاوی زۆر زۆر باشن بۆ فێربوون لەم سەردەمانە. ئەمانەش چەند screenshot ێکی ئەو وێبسایتانە. چەند نمونێکی خێرای خۆم بڵێم لەسەر فێربوون. ئەمانە و کوتم هەروە بۆ بەرچاوڕوونی کە یعنی من شخصی لە ژیانی خۆما بەبێ ئەم شتانە بزانم سوودم لە چی وەرگتووە. یەکەمیان بەردەوام بوون لە ساڵی 95 و 96 کە من خەریکی فێربوونی ئینگلیزیم، هەتا ئەم دەقێش فێری ئینگلیزیە بم، هەتا ئەم دەقێش وشەی ئینگلیزی دەرێنم، تا ئەم دەقێش حەزگەم تەلەفوزم باشتر کەم. طبعا ئەمە یارمەتیاوم ئینگلیزەکەم زۆر باشتر بێ بەراورد بە خۆم، علاقی خەڵکی تر نێم، منافسەی خەڵکی تر ناکەم. لێخوڕینی سیارە، دیقەت بەن، هەنێک کەس ئیجازەی ساقی وەرەگرێ، 10 ساڵ لێخورە هیچ سیاقەتەکەی باشتر نابێ. بۆ؟ چونکە تر قفڵی کردم. من تا ئەم دەقەیەش 20 ساڵە سیارە لێخوڕم، تا ئێستاش هەوڵێم سیاقەتم باشتر ببێ. کەواتە بەردەوامبوون یەکێکە لەو شتانەی یارمەتیمانە لە فێربوونە. دیاریکردن و تەرخانکردنێکی کاتێکی دیاریکراو. من سەردەمانێکە خەریکی نووسینی فەرهەنگ بووم، لە ڕۆژەکە هەموو ڕۆژێ دامەنا 3 ساعت 4 ساعت بەسەر مێزەوە خەریک بم. برادەرەکەم وەرگێڕێک و نووسەرێکی باشە، ناوی ئاوات سوڵتانە، هەموو ڕۆژێک ئەڵێ دوای نوێژی ئێوارە، یعنی دوای خۆر ئاوبوون، یەک سەعات لە ژوورەکەمە دانیشم بەس خەریکی وەرگێڕان. ساڵانێکی زۆرە دەیان کتێب و بەرهەمی بەقوەتی هەیە. سێم ئەزمونکردنی شتی تازە، یعنی ئەبێ لە بازنەی پاڵدانەوە بچیتە دەرەوە. جارجار هەنێ شتت پێڵن کە ترسە بەلاتەوە قورسە، بیکە بەوە بەهێزەبی. من چەند جارێک کە تەمەنم کەمتر بوو داوای وتاردان و presentation یان لەکن، قەت نەم کردبوو. ئەگەر نەیکەی بەهێز نابی، بەس ئەگەر بیکەی تووشی ناڕەحەتێ بی تۆزێ، بەڵام بەهێزە بی، دوای فێرە بی. بە فرەخلیسکێنە پێرێ ئەو ڕسمەکەشم داناوە، پێرە لەگەڵ کچەکەمان ڕۆشتین لەگەڵ مەکتەبەکەیە، چوین بۆ بە فرەخلیسکێنە. ئەمە شتێکە نەم کردو پێشتر، 10 ساڵ پێش ئێستا لە ئەمریکا تاقیم کردوەتەوە، پێشترش قەت نەم کردبوو، لە کوردستانە نییە لێیان نەم کردووە. قورسە، بەڵام ئەزانم فێرە بم، بەهێزترە بم، لە بەرۆشتی تازە تاقیکەم. و ئێستامە فێری زمانی ئیسپانی ببم بێ ئەوە ناخۆش، هەروەها فێری فڕۆکەوانی ببم. واتە تاقیکردنەوەی شتی تازە وات لێکا مێشکت فراوانتر بە، تواناکانە زیاتر بێ. ئەخیر دانشیان ئەبێ مجازەفە بکەی جارجار، هەنێ شت بکە کە مەترسیدارە، طبعا ژیانی خۆ مەخەرە ترسەوە، بەڵام شتێکە قورسە بەلاتەوە ئەڵێ نەوەڵا قەت بە من ناکرێ نابێ شتیوە. یەکی لەوانە تەرجمەکردنی عەرەبی ئینگلیزی، ئینگلیزی عەرەبی بوو، بۆ من قورس بوو، بەس بیرم کردەوە ئەگەر ئەم شتە قورسە بیکەم ئایا من بەهێزترە بم لە جارانی خۆم؟ بەڵێ. کاتە کردم، غەڵەتم کرد، یەک تەنەکە غەڵەتم کرد، بەس دوایش هەموو هاتن مەمنون بوون. خۆشم بیرم لی ئاگام لە غەڵەتەکان بوو. دوایی لە ئاخراتم جەمعەت من ئیمڕۆ عەرەبیم کاول کرد، وتیان نەوەڵا لە تۆ باشتر تێگەشتین تا متەرجمێکی عەرەب کە پێشتر بۆی کردن. قسەکەەوە ئەبێ مجازفە بکەی بەوە فێرە بیت. من تەواو بووم ئینجا گوێ بۆ پرسیار و پێشنیاری ئێوە گرم و زۆر خۆشحاڵ بووم. بۆ فڕۆکانەڵن دانە کلۆر بێ و پڕکراوەتە من دوسێ دانم هەر لە دەست یاوە پڕکردنەوەش نییە جارشتان ئاسان وەڵام پێخیان گرتم لەسەر مۆزوع بزانم حەلێک یەکەم گەر نەشانێش تەسەور ناکەم کێشە بێت بەس ئەگەر نەبوو کێشەم نییە ڕایگرم و نایکەم ئەچمە سەر شتێکی تر. ئەویان پێشنیارە کراوە چراخانە کرێ وەڵامی باتەوە کە record ەکە گەردابنن. مامۆستا گیان دەست خۆش بە یاخوا ئەسێتان کێشا بە تایبەت لەوەی کە کۆمەڵێک سەرچاوەتان خستە بەردەست بۆ فێربوون ئەنی ڕەنگە ئێمە بچینە خول و سیمیناریشەوە هەنێ جار سەرچاوی معلومات و پێنایابن جدی ئەمە خۆی کێشەیە بەس کە تۆ لێرە کۆمەڵێک سەرچاوی زۆر باشی معلومات و خستە بەردەست بەڕاستی جێگەی زۆر دەستخۆشیە بۆ نە ڕەنگە هەنێکیان کەم تا زۆر ئاشنایەتیمان پێی هەبێت بەسنێکشی نوێ بێت یاخوا دەستان خۆش بێت بەنسبەت ئەوەی کە باسی کاردواخستنتان کرد یا procrastination خۆی شتێک هەیە ئەمەی لە کتێبەکەی برایان تریسیە کە خەڵەت نەبم Eat That Frog باس لەوە کات دەڵێ یعنی بۆ نەگەر تۆ کۆمەڵە کار لە بەرەسا بوو بیکەیت کامیان زۆر زۆر زەحمەت بوو لەوە دەست پێ بکە خۆی بەجدی منیش تاقیم کردوەتەوە زۆر زۆر کامی کە زۆر زۆر زەحمەتە قورسە خۆمی لێ ئەدزمەوە کە هەر نەیکەم سەیرەکەم کە دوای ئەیکەم زۆر زۆر دڵخۆشە بم یعنی هێز و وزەیەکی زۆر زۆر لەڕادە بەدەرم هەیە یعنی بۆ هەموو بەشداربووانی تریش ڕەنگە ئێمە وا ڕاحەت بێتین کە هەمیشە لە ئاسانەکەەوە دەست پێ بکەین نا تۆر ئەم جارە ڕێک پێچەوانەی کەرەوە وەرە لە قورسەکەەوە دەست پێ بکە بزانە دوای نەتیجەکە چۆن نەبێت بزانە یعنی لە کاتێکی کەمە ئەگەی بە نەتیجەیەکی زۆر زۆر باش. دەست خۆش مامۆستا گیان زۆر سوپاس. دەستە خۆش بە comment ێکی خێرا سەر قسەی جەنابێت ئەو کتێبەکەی برایان تریسی 15 ساڵە پێش ئێستا وەرم گێڕا بەس بڵاوم نەکردەوە داخەوە کتێبەکە بەناوی ئەو بۆخە قوت بدە. برایان تریسی ئەڵێ چی؟ ئەڵێ گەر بێنە پێشچای خۆت هەموو ڕۆژە کۆمەڵە چالاکی تێ بیکەی یەکێکیان ئەوەیە کە بێ بۆخێ قوت بەی. طبعا تەسەور ناکەم هیچێکی لە ئیشەکانە بەقەدەر قوتدانی بۆخێ ناخۆش بێ. ئەڵێ گەر دوای بخەی لە ئەخیری ڕۆژەکە بیکەی تۆ بە درێژای ڕۆژەکە تەعزیبی خۆت یاوە هەر بیر لەو شتە ناخۆشە کردەوە بۆخی قوت بەم بۆخی قوت زۆر ناخۆشە بەس وەرە یەکەم شت لە سەرەتای ڕۆژەکەەوە بیکە لە کۆڵتە بێ مێشکە سافە بێ ئەمە یەک دووەم شتەکانی تر هەمووی ئاسانترن. جا پێشتر پێم وتن وتم مێشک زۆر بەتوانا بەس یەکێک جارجار خۆی ئەخەڵەتێنێ. یەکێکی تر لە مشکلەکانی مێشک چییە؟ کە کۆمەڵە ئیش دەبێ بیکەی دائیمە ببورن دائیمە حەزی لە ئاسانەکەی ئەدبا بۆ ئاسانەکە. بیکەن بە یاسا ئەو شتێک کە یەکسەر حەزەکە بچی بۆی عادەتەن ئەوە مەکە بچۆ بۆ ئەو شتێک کە ڕقت لێ کە قورسە کە حەز لێ نییە ئەوە باشترینە. من ئێستا کچەکەم فێر کردووە بۆ ئیشی ڕۆژانە ئەڵێ لە ناخۆشترینەوە دەست پێکەم خۆی ئەڵێ ئەڵێم بۆ ئەڵێ ترگە ناخۆشەکە تاو بوو دوای شتەکانی ترەمی زۆر خۆشە دوای مێشکم سافە بێ. یەک ملاحەزەی تریشت لەسەر شت دواخستن توێژینەوە دەری خستو ئەو شتانەی کە ئێمە حەزمان لێ نییە طبعا من وێنەم نییە لە شت دواخستن هەر بۆ معلوماتتان یعنی ئەگەر بتوانم هەناسەدان دوا بخەم دوام ئەخست بەڵام ترەوە ئەخنکێم ئەمرم ئەوەنە شت دوا ئەخەم یعنی بۆ بە وەکو نەخۆشی لاتوە توێژینەوە دەری خستو ئەو شتانەی کە ئێمە حەزمان لێ نەبیکەین کە بیری لێکنیایەتە بەردەستمان پارچەیە لە مێشکمانە پارچەی شوێنی ئازارە ئەیەشێت یعنی ئەو پارچەی لە مێشکە شەرح و لێکدانە و تەرجمەی ئازارەکە ئەوێ ئیشەکە وازانی ئازارمان پێگە بەس ئەگەر بیکەیت دوای چەند دقەیەک ئەو پارچەی ئەکوژێتەوە ئا بەڕاستەوە ناخۆش نەبووە مە ئازاری نییە. تێگەن چۆن؟ هەر بۆیە لە ناخۆشەکەەوە دەست پێ بکە شتەکانی ترەمووی ئاسانە. ئەمە یەک. دووەم تەکنیکی پامۆدۆرۆ تەکنیکی تەماتەکە بەکاربێنە شتەکانی تر 25 دقە 20 دقە نیو ساعت بە تەرکیز بە چڕی خەریک بە شتێک چۆ 5 دقە پشوو بە. لە کاتی 20 دقەکەیە مێشک لای ئەوە نەبێت کە چەند بکەم و چەندم پێکرە چەند کتێبە خوێنمەوە نانە مێشک لای بێت و ئەم 20 دقەی تەرکیزە بێ. 25 دقەی تەرکیزە بێ دوای ئەو 5 دقە پشوو. بەس مێشک لای ئەوە بێ هەنگاوی زۆر زۆر بەرەو پێشەوە نیت. ئەخیر نمونە لەسەر و مۆزع بێنمەوە ئەڵێ مەگەر شێرێک و پڵنگێک و پشیلێک پەلامارە بن لە پێشابێ کامیان بکوژیت؟ لە پێشابێ دژی کامیان بجەنگی؟ بە دڵنیایەوە شێرەکەیان. گەورەترینەکە چۆ گەورەکەت کرد ئەوانی تر ئاسانە. ئەو ئیشانەش کە ئێمە ڕۆژانە هەیە لە بەردەمانە لە ناخۆشترینیان دەست پێ بکە. طبعا عادەتەن ئەبێ ئەویان بێ کە زۆرترین گۆڕانکاری باش لە ژیانتا دروست دەکات. زۆر زۆر سپاس کاک ئەحسان دەستەکانە خۆش بێ. بەشداربووەکانیش سوودیان وەرگرت بێت و ئەتوان متابعی page ی هیوا فاوندیشن کەن لە مەودوا ئەگەر دەورێکی ترمان ئەعلان کرد بۆی ئاگادار بن و دوای ڕەمەزانیش هەوڵینەوە دەوراتەکانمان هەر لە ینی با شێوازی ڕوبەڕوو بێت و لە ئۆفیسی هیوا فاوندیشن بیتر ئەگەر هیچ کەسێکی تر یان بەڕێزتان شتێکتان نەماوە ئەتوانین کۆتایی پێ بێنین. لەوە کەسی چی نامێ زۆر زۆر سپاس کاک ئیحسان. سپاس بۆ گوێگرتنتان و چالاک بەش چالاکانە بەشدارکردنتان و هەروەها پرسیارەکانیشتان. سپاسیش بۆ ئێوە چراخان لە دەرفەتی زۆر زۆر سپاس کاتی خۆش. سەرکەوتوون خاتان لەگەڵ.